سڵاوتان لێبێت بینەرانی ئازیز لە هەر شوێنێکی دنیا هەن. ئێمە لە ڕووماڵی ئەم جەنگە مەترسیدارە ماڵوێرانکەرە بەردەوامین لە کوردستان نیوزەوە. تەنها ئەوەی کە لەسەر ئێمەیە گەیاندنی زانیاریەکانە وەکو خۆی، وێنەکان، دیمەنەکان بۆ ئێوە ئەگوازینەوە بەبێ هیچ لایەنگریەک. ئەوەی لەسەر ئێوەشە تەنها بینەری کوردستان نیوز بن بۆ ئەوەی کە نوێترین زانیاریەکان لە کوردستان نیوزەوە بەدەستی ئێوە بگا لەسەر دوایین پەرەسەندنەکان لە ناوچەکە و لە هەموو جیهانیش. و چاوی جیهان ئێستا لەسەر ئەم جەنگە ماڵوێرانکەرەیە و هەریەکە و بەپێی بەرژەوەندی خۆی جانبێک یاخود لایەنێکی ڕووداوەکانە خاتە ڕوو، بەڵام کوردستان نیوز بەبێ هیچ بەرژەوەندیەک سەرجەم لایەنەکانی بۆ ئێوە خاتە ڕوو. دوایین پەرەسەندنەکان ئەوەیە کە دەبێت هەرێمی کوردستان لە کوێی ئەم جەنگەدا بێت و هەرێمی کوردستان چۆن پارێزراو بێت و هەرێمی کوردستان دەکەوێتە کوێی ئایندەی جەنگەکە و گۆڕانکاریە گەورەکەی کە لە ناوچەکەدا هەیە. ئەوەی کە هەیە لەسەر زاری سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان سەرۆک بافڵ ئاماژەی بۆ کرد کە لەگەڵ کەناڵی فۆکس نیوزە دیمانەیەکی کرد و چەندین زانیاری گرنگی لەوبارەیەوە خستەڕوو. ئاماژەی بۆ کرد کە کورد نابێ ببێتە سەرڕمی ئەم جەنگە و بەکار بهێنرێت لە ململانێ سیاسیەکانە و خاکی هەرێمی کوردستانیش بەکار بهێنرێت بۆ یەکلاکردنەوەی ململانێ سیاسیەکان لە هەرێمی کوردستان و هەرێمی کوردستان دەبێت لەم بارودۆخە ناهەموارەدا پارێزراو بێت و ئایندەیەکی تاڕادەیەک گرژی و ئاڵۆزی چاوەڕوانی ناوچەکە کات. لەم بارەیەوە راپۆرتێکمان ئامادەیە، با پێکەوە بینەری بین. Joining us now is Bafel Talabani, president of the Patriotic Union of Kurdistan, the PUK. بافڵ جەلال تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان لە چاوپێکەوتنێکی لەگەڵ کەناڵی فۆکس نیوز باسی لە دیدگای یەکێتی لەبارەی دوایین پێشهاتەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و بە دیاریکراوی جەنگی ئەمریکا و ئیسرائیل دژی ئێران کرد. لە دەستپێکی چاوپێکەوتنەکەدا بافڵ جەلال تاڵەبانی ئاماژەی بەوەدا دەستپێکردنی هێرشەکان لەناکاو بووە و پێدەچێت پەرەسەندنی زیاتر و ڕۆژانی سەخت چاوەڕوانی ناوچەکە بکات. هێرشەکان بە شێوەیەکی لەناکاو دەستیان پێکرد و پێدەچێت پەرەسەندنێکی گەورە بێت لە هەموو بەرەکانەوە. کوردستان لە چەند گۆشەیەکی جیاوازەوە هێرشی کراوەتە سەر و هیچ نیشانەیەک نابینین بۆ هێوربوونەوەی بارودۆخەکە. سەرۆک بافڵ لەبارەی هەڵوێستی ئێران لە بەرامبەر هێرشەکانی ئەمریکا و ئیسرائیل دەڵێت، چاوەڕوان دەکرێت ئێران بەرگرییەکی توند بکات. هەروەها لەبارەی خواستی ئیسرائیل بۆ گۆڕینی دەسەڵات لە ئێران، سەرۆک بافڵ ڕایگەیاند، هیچ سیمبولێک نییە لە ئێران خەڵک دوای بکەوێت، ئەوەش ئەگەری ڕوودانی ئەو سیناریۆیە ئەستەم دەکات. هیچ سیمبولێک نییە لە ئێران خەڵک شوێنی بکەوێت، بوونی هێزی سەربازی لەسەر زەوی کە هێندەی ڕۆژئاوای ئەوروپایە، پێم وانییە ئەوە بژاردەیەکی گونجاو بێت. سەرۆک بافڵ لەبارەی بوونی ئۆپراسیۆنی چەکداری لە سنوورەکانەوە وتی، ئەوە هەنگاوێکی زیانبەخشە، ڕاشیگەیاند، پێویستە کوردستان ببێتە پردێک نەک گۆڕەپانی جەنگ بۆ ڕەواندنەوەی گرژییەکانی ناوچەکە. دەبێت کوردستان ببێت بە پردێک نەک گۆڕەپانی جەنگ. پێموایە ئێمە پێگەیەکی ناوازەمان هەیە بۆ ئەوەی ڕۆڵێک ببینین لە دامرکاندنەوەی گرژییەکاندا هەر کاتێک کە گونجاو بێت، هەروەک چۆن ڕەوانشاد سەرۆک مام جەلال ئەو ڕۆڵەی دەبینی. لە کۆتایی چاوپێکەوتنەکەشدا سەرۆک بافڵ داوای لە سەرجەم میحوەرەکانی شەڕی ڕۆژهەڵاتی ناوەڕاست کرد کێشەکانیان بە دیالۆگ چارەسەر بکەن، جەختی لەوەش کردەوە تاکە ڕێگا بۆ گەیشتن بە ئاشتییەکی درێژخایەن گفتوگۆ و سەقامگیری و ئاشتییە. ئێفی دێرفین کە وتەبێژی سوپای ئیسرائیلە ڕایگەیاندووە لە ماوەی 48 سەعاتی ڕابردوودا زیاتر لە 300 ئامانجیان لە ناو خاکی ئێران و 170 ئامانجی تریشیان لە لوبناان کردووەتە ئامانج. ئاماژەی بۆ کردووە کە سوپا بەردەوامە بێ لە هێرشکردنە سەر هەر شوێنێک کە پێویست بێت. هەر شەوی ڕابردووش زنجیرەیەک هێرش کرایە سەر دامەزراوە سەربازی و ئەمنییەکان لە شاری ئیسفەهان و لە شاری بوشەهر و چەند ناوچەیەکی دیکەی ئێران بە چڕی بۆردومان کراوە. ئەمانە هەمووی ڕووداوەکانن و لە لایەکی تریشەوە سوپای پاسداران ڕایگەیاندووە کە شەپۆلی 27ەمی هێرشەکانیان دەستی پێکردووە، تیایا چەندین درۆن، مووشەک ئاراستەی ئیسرائیل و بنکە سەربازییەکان کراوە. کە لە ناوچەی کەنداو، ئەمەش سەرەڕای ئەوەی کە ئێران ئاماژەی بۆ کرد کە. ناوچەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست یاخۆ وڵاتانی دراوسێ ناکاتە ئامانج، بەڵام دواتر ئەوە بوو کە هێرشەکان دەستی پێکردەوە. ئاژانسی هەواڵی فارس بڵاوی کردەوە کە هێزەکانی ئەمریکا و ئیسرائیل هێرشیان کردووەتە سەر دامەزراوەکانی پاڵاوگەی نەوتی باشووری تاران و سوپای پاسدارانیش هەڕەشەی تۆڵەکردنەوە ئامانجگرتنی پاڵاوگەی حەیفا ئەکا. لە بەغداش ئەوە بوو کە دەنگی چەند تەقینەوەیەکی بەهێز بیسترا کە گومان ئەکرێت دوای دەنگی تەقینەوەکان باڵیۆزخانەی ئەمریکا لە بەغدا زەنگی ئاگادارکردنەوەی لێیە و سیستمی بەرگری ئاسمانیش کارا کرا و بەرەوپێشچوونەکان بە شێوازێک خێران کە ڕووداوەکان هەندێکی بەڕاستی چاوەڕوان نەکراون. ڕووداوەکان لە عێراق و لە هەرێمی کوردستانیش سات بە سات بەرەو پێشتر ئەڕوات و بە مووشەک هێرش کراوەتە سەر بارەگاکانی پێشووی کۆمەڵەی زەحمەتکێشانی شۆڕشگێڕ لە زڕگوێز، ئەمە لە هەرێمی کوردستان واتە لە سلێمانی. دیارە هێرشەکە وەک ئاماژەمان پێدا قوربانی لێکەوتبەوە. هەر لەو بارەیەوە کە سێنتکۆم ئاماژەی بۆ کردبوو کە هێرش کراوەتە سەر 3000 ئامانج لە ئێران و هەر سێنتکۆمیش ڕایگەیاند کە لە هێرشەکانە بارەگە سەربازیەکان و سیستمی بەرگری ئاسمانی ئێران سەرجەمیان کراوەتە ئامانج و هێرش کراوەتە سەر 43 کەشتی ئێرانی و ئەمریکاش پێشوەخت ڕایگەیاندبوو کە هێزی دەریایی ئێرانی وردە وردە بەرەو نەمانەچێ، بەڵام ئەوەی کە لەسەر ئەرزی واقع هەیە ئێران هەموو ئەو هەواڵانە ڕەت دەکاتەوە و سات بە سات هێزی زیاتری خۆی لە مەیدانەکەدا ئاشکرا ئەکات. سەبارەت بە هێرشەکەی سلێمانی کە هێرش کرایە سەر زڕگوێز و هێرشیش کرایە سەر فەرماندەیی کە بارەگای هێزەکانی هەفتا و چەند هێزێکی کەش لەو ناوچەیە بوونیان هەیە و دەکەوێتە دەواازەی سنووری سلێمانی شاری سلێمانیەوە لای ناوچەی ڕاپەڕین و ئەو ناوە بڕوا بەهادین پەیامنێرمان زانیاری زیاتر ئەخاتە ڕوو سەبارەت بە هەردوو هێرشەکە بڕوا سڵاوت لێبێ ئەمەوێ بزانم دۆخی ئەو ناوچەیە بە گشتی چۆنە، قوربانیەکان چۆنن، هاوڵاتیان دۆخیان چۆنە، ئێستا ئاسمانی سلێمانی بە گشتی چۆنە؟ بەڵێ بەهزاد سڵاو لێ بێت، هەڵبەت نزیکەی نیو سەعات لەمەوبەر هێرش کرایە سەر گوندی زڕگوێزەلە لە ناحیەی تانجەرۆ سەر بە پارێزگای سلێمانی. هەڵبەت هێرشەکە بە دیاریکراوی بۆ بارەگاکانی کۆمەڵەی زەحمەتکێشانی شۆڕشگێڕ بوو لە هەرێمی کوردستان و بەتایبەت لە زڕگوێزەلە و بەهۆی ئەو هێرشەوە کەسێک گیانی لەدەستداوە و دوو کەسیش بریندارن، هەڵبەت ئەمە بەپێی ئەم ئامارە سەرەتاییانەی کە تاوەکو ئێستا بەدەستمان گەشتووە کەسێک کوژرا و دوو کەسیش بریندار بووە. بەپێی وتەی خەڵکی ناوچەکە کە من کەمێک لەمەوبەر لە نزیکەوە لە شوێنی ڕووداوەکە بووم قسەم لەگەڵ دانیشتوانی ناوچەکە کرد ئەوان باسیان لەوە کرد کە یانی ئەو هێرشەی کە کراوەتە سەر زڕگوێزەلە دەنگێکی زۆر زۆر بەرزی هەبووە پێ ناچێت کە درۆن بووبێ بەڵکو لە ڕێگەی مووشەکەوە هێرش کراوەتە سەری و هێرشەکە ینی هێرشێکی گەورە بووە بۆ سەر ئەو بارەگایانی کۆمەڵی زەحمەتکێشانی شۆڕشگەر لە هەرێمی کوردستان و لە ماوەکانی ڕابردووشا بەزاد یانی چەند جارێک هێرش کراوەتە سەریان لە ڕێگەی مووشەکەوە بە تایبەت لە ڕۆژانە لە ڕۆژانی ڕابردووە بینیتان ئەو وێنانەی کە لەسەر شاشە دەیبینن ئەمانە ساتی ئەو هێرشەن کە کرایە سەر گوندی زڕگوێزەلە لە ناحیەی تانجەرۆ سەر بە پارێزگای سلێمانی و بە تایبەت بۆ بارەگاکانی کۆمەڵەی زەحمەتکێشانی شۆڕشگێر لە هەرێمی کوردستان و هەڵبەت وەکو خۆیان باسی لێوە دەکەن کە هێرشەکانیان بۆ سەریان بەردەوام دەبێت بەشێکیان بارەگاکانی خۆیان جێهێشتووە بۆی کە مەترسی لەسەر ژیانیان نەبێت بەڵام یانی بەهۆی ئەو هێرشانەی کە کرابووە سەریان تەقریبەن یانی چوار بۆ پێنج جار هێرش کراوەتە سەر ئەو بارەگانەیان لە ماوەکانی ڕابردوودا تەنیا یەک برینداری لێکەوتبووە بەڵام ئەم هێرشەی ئەمشەو کە کرایە سەریان هێرشێکی بەرفراوان بووە وەکو خۆیان باسی لێوە دەکەن لە ڕێگەی چەند موشەکێکەوە بۆ کە هێرش کراوەتە سەریان بەهۆیەوە کەسێک کوژراوە و دوو کەسی دیکەش بریندارە کە ئێستا بارودۆخی تەندروستیان ناجێگیرە هەڵبەت پۆلیسی فریاکەوتن لە نزیک بارەگاکان بووە، نازانرێت کە ئەوانیش ئایا بەهۆی ئەو هێرشەوە کە کراوەتە سەر ئەو بارەگایانە برینداریان لێکەوتۆتەوە یاخود نا، بەڵام ئەوەی کە تاوەکو ئێستا ئێمە بەدەستمان گەشتووە کەسێک کوژراو و دوو کەسیش بریندارن ڕاستەوخۆ گواستراونەتەوە بۆ نەخۆشخانە بەخۆی ئەو بەهۆی ئەو هێرشەی کە کرابووە سەریان یانی لە زۆربەی بارەگاکانیان ئاگرێکی گەورە کەوتبۆوە ئێمە لێ لە نزیکەوە بینیمان کە ینی لایەنە پەیوەندیدارەکان سەرقاڵ بوون کە ئاگرەکە کۆنترۆڵ بکەن هێزەکانی ئاسایشیش لە نزیک ناوچەکە بوون سەبارەت بە. بۆردومانەکەی یاخود ئەو هێرشەی کە کرایە سەر زڕگوێزەلە و بەتایبەت بۆ بارەگاکانی کۆمەڵی زەحمەتکێشانی شۆڕشگێر لە هەرێمی کوردستان بەم جۆرە بوون کە تاوەکو ئێستا کەسێک کوژراو و دوو کەسیش بریندارە. سەبارەت بە ئەو هێرشەی دیکە هێرشێکی درۆنی بووە کە کراوەتە سەر فەرماندەیی و بە دیاریکراوی بۆ هێزەکانی 70 بووە نازانرێت یانی بە دیاریکراوی زەرەر و زیانەکان لەوێ چی بووە لەبەرەی کە هێشتا لە سەرەتاین و زانیارەکان بە ڕوونی ئاشکرا نەبووە بەڵام وەکو ئەوەی کە باسی لێوە دەکرێت هێرشێکی درۆنی کراوەتە سەریان بەڵام توانیویانە کە ئەو درۆنەی بەسەر ئاسمانی فەرماندەییدا سوڕاوەتەوە ویستویەتی کە هێرشیان بکاتە سەر ئەوان خستویانەتە خوارەوە نەیانهێشتووە کە زەرەر و زیانێکی گەورەی هەبێت و دوای ئەوەی ئەم ڕاستەخۆیەشمان تەواو کرد خۆمان دەچینە نزیکی شوێنی ڕووداوەکە بۆی بزانین زەرەر و زیانەکان بە دیاریکراوی لە نزیکەوە چی بووە بەڵام دەتوانین بڵێین هێرشەکان بۆ سلێمانی بە تایبەت بۆ زڕگوێزەلە و زڕگوێز بە هەمان جۆر و بۆ فەرماندەییش بەردەوامە شەوی ڕابردووش بینیمان کە بەرەبەیان هێرشکرایە سەر فەرماندەیی جارێکی دیکە و هێرشەکان بەردەوامە ئەوەی کە یعنی بە تایبەت لە زڕگوێز و زڕگوێزەلە خەڵک بە تەواوی ترساون بەڵام لایەنە پەیوەندیدارەکان لایەنە پەیوەندیدارەکان دڵنیایی دەدەنە هاوڵاتیان کە هاوڵاتیانی دانیشتووی ئێرە کە نزیک نەبوونەوە لە بارەگاکانی کۆمەڵەی زەحمەتکێشانی شۆڕشگێر و بتوانن لە دووریەوە بمێننەوە. هەڵبەت ئەو دیمەنانەی کە لەسەر شاشەش دەیبینن بەزادەمانە ئەو دیمەنانەن کە هێرش کراوەتە سەر زڕگوێزەلە کە بۆ بارەگاکانی کۆمەڵی زەحمەتکێشانی شۆڕشگێڕ بووە و چەند جارێک لەسەر یەک وەکو خەڵکی ناوچەکە دەڵێن گوێیان لە ئەو هێرشانە بووە کە کراوەتە سەری، واتە تەنیا یەک جار نەبووە هێرشەکان و کۆتایی پێ بێت، بەڵکو چەند جارێک لەسەر یەک، هەندێکی دیکان دەڵێن چوار جار لەسەر یەک ئەو بۆردومانانە بەردەوامی هەبوو لە ڕێگەی مووشەکیشەوە بووە. سەرەتادا یانی لە سەرەتای جەنگی ئەمریکا و ئیسرائیل دژی ئێران چەند جارێک هێرش کرایە سەر بارەگاکانی کۆمەڵی زەحمەتکێشانی شۆڕشگێڕ، بەڵام ئەوانە لە ڕێگەی درۆنەوە بوون و زیانی ئەوتۆیان نەبوو، لە کۆی ئەو هێرشانە تەنیا کەسێک بریندار بوو، بەڵام ئەمشەو بارودۆخەکە جیاوازتر بوو لەبەروی کە چەند جارێک بە مووشەک هێرش کراوەتە سەری، کەسێک کوژراوە و دوو کەسیش بریندارن، ئێستا وەکو هەڵبەت ئەو زانیاریانی کە بەدەستمان دەکات باس لەوە دەکرێت کە برینداری دیکەش لەناو یانی ئەو هێرشە دا بووبێت کە کراوەتە سەر بارەگاکانی کۆمەڵەی زەحمەتکێشانی شۆڕشگێر و باسی لەوە دەکەن دەڵێن بۆ بە سێ بریندار بەڵام دیار نییە بارودۆخی تەندروستیان تاوەکو ئێستا چۆنە من قسەم لەگەڵ بەشێکیانە کرد لە کۆمەڵە زەحمەتکێشانی شۆڕشگێر ئەوان ئەو کاتی کە من قسەم لەگەڵا کردن وتیان دوو بریندار و کەسێک کوژراوە بەڵام ئێستا وا دیارە بووە بە سێ بریندار کە بەهۆی ئەو هێرشەوە بووە، ئەمە دەتوانین بڵێین گەورەترین زیانە کە بەهۆی هێرشەکانەوە بەر بارەگاکانی کۆمەڵەی زەحمەتکێشانی شۆڕشگێر کەوتبێت لە کۆی ئەو هێرشانەی کە کراوەتە سەریان. لە هێرشەکانی ڕابردوودا تەنیا زیان بەر بارەگاکانیان دەکەوت، بەڵام ئەم هێرشەی کە ئەم شەو کراوەتە سەریان هەم قوربانی لێکەوتۆتەوە و هەم ژمارەی بریندارەکانیش سەبارەت بە هێرشەکانی دیکە دەتوانین بڵێین زیاترە و ئەو یەکێک لە با بڵێین بۆردومانی سەرەتا کە کراوە بۆ سەر پرسگەی بارەگاکان بووە واتە چەند بارەگایەکی لێ هێرش کراوەتە سەر سەرجەم پرسگەکانیان لەبەرەوەی کە کۆمەڵێک پێشمەرگە هەن لەوێ کە شەوانە حەرەسیات دەگرن و تاوەکو بەیانیاگان لە بارودۆخی ئەمنی ناوچەکە دەبێت دیارە یەکێک لە پێشمەرگەکان بووە کە لەو شوێنەدا بەهۆی هێرشەکانەوە کوژراوە و بکو باسیشی لێوە دەکەن یان چەند خولەکێک لەمەوبەر ئەمە زانیاریەکی دیکەیە بەهزاد کە بەدەستم گەشت ئێستا باس لەوە دەکەن جارێکی دیکە هێرشی موشەکی بۆ سەر زڕگوێزەلە و زڕگوێزیش بە هەمان جۆر لە هەمان کاتە ڕووی داوەتەوە من لە نزیک شوێنەکە بووم بەڵام لەبەر بارودۆخی ئەمنی نەیان دێش کە لەوێ بمێنینەوە بۆ ئێستا کەمێک دوورین لە ئەو شوێنانەی کە زۆر باشە بڕوایان لە ڕاستیا ئێمە مەبەستمانە هەم ئێوە پارێزراو بن و تەمەنای پارێزراوی بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستانیش ئەکەین بە پێی ڕێنماییەکان ئێوە مامەڵە بکەن و زۆر مەچنە نزیکی ئەو بابەتە ئەو شوێنانەوە کە درۆنەکانی لێکەوێتە خوارەوە هەم لەبەر پارێزگاری ئەمنی و هەم لەبەرەوەی کە خۆشتان دواجار پارێزراو بن لە هەر زانیاریەکی نوێ لە ناوچەکەدا ڕووئەدات ئاگادارمان کەرەوە سوپاس بۆ زانیاریەکانت. دیارە هەر شەوی ڕابردوو چەند جارێک بە درۆن هێرش کراوەتە سەر هەولێری پایتەختیش بەڵام سەرجەمیان پوچەڵ کراونەتەوە پامنێری کوردستان نیوز هەر لەوێشەوە واتە لە هەولێرەوە ڕایگەیان کە شەوی ڕابردوو. چوار هێرشی درۆنی کراوەتە سەر هەولێر، بەڵام سەرجەمیان پوچەڵ کرانەوە، واتە خراونەتە خوارەوە، سەرجەم درۆنەکانیش ئاراستەی فڕۆکەخانەی هەولێر کراون. هەر بەپێی زانیاریەکانی کوردسات نیوز، یەکێک لە درۆنەکان لە نزیک فڕۆکەخانەی هەولێر و یەکێکی دیکەشیان لە گوندی سمایلاوە و سێیەمیش لە گوندی گرجوتیار و کۆتا درۆنیش لە سنووری ناحیەی بەحرکە کەوتۆتە خوارەوە. من زانیاری زیاتر و نەبیسراو لە پەیامنێرمان بڕیار وەرەگرم. بڕیار سڵاوت لێبێت، ئەمەوێ بزانم ئێستا دۆخی هەولێر بە گشتی چۆنە، ئاسمانی هەولێر و دۆخی هاوڵاتیان چۆنە، بە تایبەتی لە کاتێکا کە لە شەوێکا چەندین هێرش واتە بە چڕی هێرشەکرێتە سەر ناوچەکانیان. بەهزاد سڵاوت لێبێت. ئەو هەواڵەی ئێستا خوێنتەوە ئەمە کۆتا ئامار بوو تاوەکو سەعات نۆی شەو بوو. ئێستا بە گوێرەی دوایین ئامارەکان لە سەعات 5:35 خولەکی ئێوارەی ڕابردوو تاوەکو سەعات دوانزەی شەوی ڕابردوو نزیکەی 10 درۆن و مووشەک ئاراستەی ئاسمانی هەولێر کراون و بەدیاریکراوی سەرجەم ئەو درۆن و مووشەکانە ئاراستەی فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر کراون و سەرجەمی ئەو مووشەک و درۆنانە لەلایەن سیستەمی بەرگری فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر بەتەنها سیستەمی بەرگری فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر سەرجەمی هێرشەکان تێکشکێندراون واتە بەر لەوەی ئامانجەکەی خۆی بپێکێت، سەرجەم هێرشەکان لەلایەن سیستەمی بەرگری فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر تێکشکێندراون و ئەوەی کە ئەو زەرەر و زیانانەی کە هەبوونە بەهۆی ئەو مووشەک و درۆنانەی کە لە ئێوارەی ڕابردوو تاوەکو سەعات دوانزەی شەوی ڕابردوو یان واتە لە ئێوارەوە تاوەکو شەو زیانەکان بەو شێوەیە بوونە، یەکەم هێرش کە سەعات 5:35 خولەکی ئێوارەی ڕابردوو بوو، یانی بە شێوەیەک لە نزیکی فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر کاتێک کە لەلایەن سیستەمی بەرگری فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێرەوە بەرپەرچ درا و تێکشکێندرا، ئەو مووشەکەی کە درۆنەکەی پێخرایە خوارەوە لەگەڵ پارچەی درۆنەکە بەر کۆگایەکی سکرابی ئۆتۆمبێل کەوتووە، بەو هۆیەوە ئاگرێکی گەورە کەوتەوە لە بەشی کۆگاکەی پشتی کۆمپانیاکەی کە لە نزیکی فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر بوو، بەو هۆیەوە ئاگرێکی گەورە کەوتەوە، بۆ ماوەی چوار سەعات ئاگرەکە نەتواندرا لەلایەن تیمەکانی بەرگری شارستانی هەولێر کۆنترۆڵ بکرێت. جگە لەوە دواتر درۆنێکی دیکە لە گوندی سمایلاوە کەوتەوە، پاشانەکە لە یانی دەوروبەری گوندی گردەچاڵ کە کەمپێکی ئاوارەکانی ڕۆژهەڵاتی کوردستانی تێدایە، لەو نزیکانیش درۆنێکی دیکە کەوتە خوارەوە، یانی تێکشکێندرابوون لەلایەن سیستەمی بەرگرییەوە، بەڵام سەرجەمیان بێ زیان بوون، تەنها سەعات 9:45 خولەک درۆنێکی دیکە لەسەر ئاسمانی هەولێر تەقێندرایەوە، تێکشکێندرا، پارچەکانی بەر ماڵێک کەوتبوو لە گەڕەکی بەختیاری هەولێر، بەو هۆیەوە زیان بەر ماڵەکە کەوتبوو. سەرجەمی هێرشەکانی. شەوی ڕابردوو بێ زیانی گیانی کۆتایی هات و دیاریش نییە لە چەند سەعاتی داهاتوو جارێکی دیکە هێرشی درۆنی و هێرشی مووشەکی دەکرێتە سەر هەولێر، زەرەر و زیانەکانی چی دەبێت چی نابێت، بەڵام ئەوەی هەبوو هی شەوی ڕابردوو تەنها زیانی مادی هەبووە و هیچ کەسێک بریندار نەبووە و لەگەڵ ئەوەشدا. ترس و دڵەڕاوکێیەکی زۆر لە لای خەڵکی دروست بووە، چونکە هێرش و پەلامارەکانی ئەو گروپانە بەردەوامی هەیە، هەرچەندە تاوەکو ئێستا دەزگا ئەمنییەکان پشتڕاستیان نەکردۆتەوە و هیچ زانیارییەکیان بڵاو نەکردۆتەوە کە ئاراستەی درۆنەکان لە کوێوە هاتووە، بەڵام بەپێی ئەو گرتە ڤیدیۆییانەی کە بۆ ئێمە نێردراوە، ئەو درۆنانە لە ئاراستەی سنووری پردێ و هەروەها سنووری مووسڵەوە ئاراستەی هەولێر کراون، بەڵام وەک وتم تاوەکو ئێستا دەزگا ئەمنییەکان پشتڕاستیان نەکردۆتەوە کەوا ئەو درۆنانە ئاراستەکەیان لە کوێوە بووە و بە چ شێوەیەک بووە. کەمێک بەر لە ئێستا چەند زانیارییەک بەدەست ئێمەش گەیشتووە کە لە بەشێک لە پڕۆژەکانی نیشتەجێبوون بە تایبەتی لە دەوروبەری فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر بەشێک لە خەڵکەکە هاتوونەتە دەرەوە چونکە بەهزاد کاتێک کە ئەو درۆنانە لەلایەن سیستەمی بەرگرییەوە بەرپەرچ دەدرێتەوە و تێکدەشکێندرێت، دەنگێکی یەجگار بەرزی هەیە، یانی لە سەرەتای هێرشەکانەوە تاوەکو شەوی ڕابردوو، یانی چەندین پڕۆژەی نیشتەجێبوون زەرەر و زیانی بەرکەوتووە و ترس و دڵەڕاوکێیەکی یەجگار زۆر لەلای خەڵک دروست بووە، تەنانەت بەشێک لەو خەڵکانەی کە لەو پڕۆژانەی نیشتەجێبوونن لەو سنوورە، ماڵیان جێهێشتووە چوونەتە لای خزم و کەسەکانیان لە دەرەوەی یاخود لە فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر دوور کەوتوونەتەوە لە کونسوڵخانەی هەولێر کونسوڵخانەی ئەمریکا لە سەر ڕێگای هەولێر پیرمام دوور کەوتوونەتەوە چونکە بەڕاستی دەنگەکان دەنگی زۆر بەهێزن یانی یانی. بە شێوەیەک تۆ لە ئێوارەوە تاوەکو درەنگانی شەو نزیکەی دە هێرش، دە دەنگی گەورە، یانی زۆربەی زۆری پڕۆژەکانی نیشتەجێبوون خێزانی تێدایە، منداڵی تێدایە، یانی ئەمانە هەموو بوونەتە کێشە و گرفت بۆ دانیشتوانی ئەو سنووری بە تایبەتی زۆر باشە بڕیار زۆر باشە بڕیار سوپاس بۆ زانیاریەکانت دیارە نوێترین زانیاری ئەوەی کە هەر ئێستا بارەگای نوێنەرایەتی نەتەوە یەکگرتووەکان لە سلێمانی کرایە ئامانج، ئەمە هاوکاتە لەگەڵ ئەوەی کە هەر ئێستا لە ناوچەی زڕگوێز و زڕگوێزەڵەش هێرشی درۆنی جارێکیکەش ئەنجام دراوە، ئەمە هاوکاتە لەگەڵ ئەو شەپۆلە پەلاماردان و دەستدرێژییە بۆ سەر خاکی هەرێمی کوردستان و بە دیاریکراویش هەولێری پایتەخت و سلێمانی کە لە ماوەکانی چەند کاتژمێری ڕابردووە هێرشەکان چڕکراوەتەوە بۆ سەر سلێمانی و ئەمشەو ئەمە چەندین جارە هێرشی درۆنی ئەکرێتە سەر ناوچەی زڕگوێز و زڕگوێزەڵە و هێرشی درۆنی کراوەتە سەر ناوچەی فەرماندەیی سلێمانی لە نوێترین پێشهاتیشدا ئەمەی کە ئێستا پێکەوە لەسەر شاشەی کوردسات نیوز دەیبینین ئەوەیە کە هێرش کراوەتە سەر بارەگای نەتەوە یەکگرتووەکان لە سلێمانی بەڵام هێشتا هیچ زەرەر و زیانێک ئاشکرا نەکراوە لە نوێترین زەرەر و زیانەکان ئاگادارتان ئەکەینەوە کە بەڵام بەپێی نوێترین ئەوە زانیارانی کە ئێستا بەردەستمان گەیشتووە بە درۆن هێرش کراوە بەڵام درۆنەکە خراوەتە خوارەوە هیچ زەرەر و زیانێکی گیانی لێ نەکەوتۆتەوە بەڵام بە دڵنیاییەوە بێ زەرەر و زیانی ماڵی لێکەوتبێتەوە ئەمەی کە هەیە بارەگای نەتەوە یەکگرتووەکان لە سلێمانی کە کراوەتە ئامانج نزیک سەنتەری شاری سلێمانیە و شوێنی نیشتەجێبوونی چڕی هاوڵاتیانە و ژمارەیەکی زۆر گەڕەکەکانی سلێمانی لە چواردەورین، بە دیاریکراوی لەسەر شەقامی شەستی سلێمانی لە نزیک هۆتێل تایتانیک ئەم پەلامارە ئەنجام دراوە، بەڵام ئەوەی کە ئێستا بەدەستمان گەیشتووە کە بە درۆن هێرش کراوە، بەڵام درۆنەکە خراوەتە خوارەوە و دەنگی درۆن لە ناوچەکەدا دەبیسترێت و پەلاماردانەکان چڕ بوونەتەوە، ئەمە هاوکاتە لەگەڵ ئەو لێدوانە دژبەیەکانەی وڵاتی ئێران کە ئاماژەیان بۆ کردبوو ئێمە پەلاماری دراوسێکانی خۆمان نادەین ئەگەر پێشتر پەلامار درابێت لە ئێستا بە دواوە هەموو پەلامارەکان ڕاگیراون بەڵام هەر لە دوای ئەم لێدوانانەی حکومەتی ئێرانیەوە دیارە جارێکی دیکە پەلاماردانەکان بۆ سەر هەرێمی کوردستان و بە دیاریکراویش بۆ سەر سلێمانی چڕ بۆتەوە. لە دوێنێ شەوەوە و لە بەرەبەیانی ئەمڕۆوە ئەمە پەلاماردانەکان چڕ بوونەتەوە، ئەم دیمەنانە چەند ساتێک پێش ئێستای شاری سلێمانیە کە لە نزیک هۆتێل تایتانیک لە شاری سلێمانی کە ناوچەی نیشتەجێبوونی چڕی هاوڵاتیانە ئەویا بارەگای نوێنەرایەتی نەتەوە یەکگرتووەکانی لێیە کرای ئامانج و بەپێی دوایین زانیاریەکان بە درۆن هێرش کراوەتە سەر ئەو بارەگایە بەڵام درۆنەکە خراوەتە خوارەوە ئەوەی کە دەبینین و دەبیستین و سەرنجی دەدەین کە هیچ سیستمێکی بەرگری ئاسمانی لە سلێمانیدا نییە، بەڵام خۆشبەختانە لایەنە ئەمنیەکان هێندە چاوکراو و دەستکراوەن کە دەتوانن بە دەست و پەنجەی خۆیان و بە تفەنگەکانی خۆیان درۆنەکان بخەنە خوارەوە زەرەر و زیانی زۆر گەورەتر بە دوای خۆی دانێنێ. هەرچەند ئەمە دەبێتە مایەی ترس و دڵەڕاوکێ بۆ هاوڵاتیان، بەڵام ئەوەی کە جێی سەرنجە لایەنە ئەمنیەکانی پارێزگای سلێمانی هەمیشە و سات بە سات دڵنیایی ئەدەنە هاوڵاتیانی پارێزگای سلێمانی و شاری سلێمانی بە دیاریکراوی کە سەروماڵیان پارێزراوە و پێویست بە هیچ ترس و دڵەڕاوکێیەک ناکە لەلایەن هاوڵاتیانەوە و ئەمان چاوکراوەن ئەوەی لەسەر ئەمانە پاراستنی سەروماڵ و گیانی هاوڵاتیانە و ئەوەی لەسەر هاوڵاتیانیشە بەڕاستی ئەوەیە کە لە ماڵی خۆیان دابمێنەوە نەڕۆنە چواردەوری ئەو ناوچەیە کە تەقینەوەکان یاخود درۆنەکان یاخود دەنگی تەقینەوەکانی تێدا دەبیسرێت و بۆ تۆمارکردنی گرتە ڤیدیۆییەک، بۆ گرتنی وێنەیەک، بۆ وەرگرتنی هەندێک زانیاری لەسەر شەقامەکان نەبن و نەڕۆنە نزیکی ئەو شوێنانەی کە تەقینەوەکانی لێیە، نەڕۆنە نزیکی ئەو شوێنانەی کە دەکرێنە ئامانج بەڕاستی پێویست ناکات ریسک بە ژیان و گیان و ماڵی خۆیانەوە بکەن. و پێویستە هاوڵاتیان بەڕاستی لە ئێستادا لە نێو ماڵەکانی خۆیان بن کە ماڵەکانی خۆیان تەنها شوێنی پارێزراوە، ئەگەر بتانەوێت زانیاریەکان وەرگرن تەنها دەتوانن لە نێو دەزگا باوەڕپێکراوەکانی هەرێمی کوردستان نوێترین زانیاریەکان وەرگرن. کوردسات نیوز یەکێکە لە باوەڕپێکراوترین ئەو دەزگایانەی کە ئێستا نوێترین زانیاریەکان بە دەنگ و ڕەنگ و ڕاستەوخۆ دەدات بە ئێوە، پێویست ناکا ڕیسک بە ژیانی خۆتان بکەن. ئێمە سات بە سات زانیاریەکان بۆ ئێوە گوازینەوە. لە ڕاستیا ئێستا پەیامنێرمان ئەمیر هەندێک زانیاری لایە. ئەمیر یەمە لای تۆ ئەگەر گوێبیستی منی من مەبەستمە بزانم ئاخۆ. چی بووە ئەم بارەگایە بۆ کراوەتە ئامانج کێی لێ ئەو بارەگایە ڕاستە هی نەتەوە یەکگرتووەکانە لە سلێمانی بەڵام بۆ یەکەم جارە دەست دەبرێ بۆ بارەگایەک کە لە ناو ناوچەی نیشتەجێبوونی چڕایە لە شاری سلێمانی و لە ئێستادا درۆنەکەش خراوەتە خوار و چ زانیاریی نوێ هەیە سەبارەت بە ئەم هێرشە درۆنییە و قوربانیەکان چین و زەرەر و زیانە مادیەکانی چین ئەمیر ئەگەر گوێ لێم بێت؟ باشە گوێم لێتە هەڵبەت وەک دەزانین یانی ئەم ڕووداوە ڕووداوێکی زۆر زۆر پێشهاتێکی زۆر زۆر نوێ بە تایبەتی بۆ شاری سلێمانی چونکە وەک دەزانین لە شەوەکانی ڕابردوو لە ماوەکانی ڕابردوو بە تایبەتی زیاتر کە لە شەواندا و هێرشانە کرات یعنی بە تەنها هەندێک لە بنکە و بارەگاکانی حیزبە کوردستانەکان لە ڕۆژهەڵاتی کوردستانە کرانە ئامانج بە نمونە زڕگوێزەڵە ئەو مەنتیقانە کرانە ئامانج بەڵام ئەمە پێشهاتێکی نوێ پێشهاتێکی تازەیە هەڵبەت بەپێی دوایین زانیاری کە تاوەکو ئێستا ئێمە بە ڕێگاوین بەرەو ئەوێ دەڵێن بارەگای نوێنەرایەتی نەتەوە یەکگرتووەکان لە سلێمانی ئەو شوێنی کە نزیک هۆتێل تایتانیکە بە دیاریکراوی ئەگەر بیرت بێ لە ماوەکانی ڕابردوودا بە دیاریکراوی پار مامۆستایانی ناڕازی لە بەردەم ئەو شوێنەدا خێمەی خێمان هەڵداوە بۆ چەند ڕۆژێک مانیان گرت ئەو شوێنەیە بە دیاریکراوی ئەوەی کە ئەمڕۆ بە درۆن ئەم شەو یعنی با بڵێ بە درۆن ویستراوە هێرش بکرێتە سەری ڕووداوەکە زۆر زۆر نوێیە زۆر زۆر تازەیە زانیاری ورد و دروست ئێستا بە تەواوەتی نەگەیشتووە بەڵام من لە هەرگەڵ هەندێک سەرچاوەیە کە قسەم کردووە هەندێک زانیاریم دەستکەوتووە بە تایبەتی ئەوانم کە تاوەکو ئێستا بە پێی ئەو زانیارانەی کە هەن هیچ زیانێکی گیانی نەبووە و درۆن خراوەتە خوارەوە و وەکو باسی لێوە دەکەن ئاگر لە ئەو ناوچە یاخود لەو شوێنە بەربووەوە جا ئەمە دیار نییە کە ئاگرەکە لە پاشماوەی کەوتنە خوارەوەی درۆنەکەیە یاخود درۆنەکە ئامانجی پێکاوە و چەند شوێنێکی گرتە بەراوە بەڵام ئەوەی کە هەیە تاوەکو ئێستا وەک ئاماژەم پێکرد هیچ زیانێکی گیانی نەبووە بەپێی ئەو زانیارانەی کە هەن تەنها زیانەکان مادی بوون بەڵام ئیتر دیار نییە ئەویش زیانی گەورەن یاخود سووکن چونکە ڕووداوەکە هێشتا تازەن تیمی ئێمەوە بە ڕێگاوین بەرەو ئەوێ تاوەکو ئێستا ئەمانە هەن و بازات ئەوەم بیر نەچێ وەک لە سەرەتاش وتم ئەمە پێشهاتێکی تازەیە یعنی لە شاری سلێمانی تا ئێستا تا ڕادەیەک نائارامییەکی پێوە دیارە، دەنگی درۆن لە بەشێکی زۆر لە شوێنەکان نابیستێ، یعنی هاوڵاتیان بە بەردەوامی ئاگادارمانەکەنەوە کە لە شوێنە جیاوازەکان لە گەڕەکە جیاوازەکان دەنگی درۆن هەیە، دەنگی درۆنێک بە نزیکی ئەبیستن، بەڵام ئەوەی کە هەیە وەک خۆشت ئێستا ئاماژەت پێکرد ئەم بارودۆخە بارودۆخێکی ناجێگیرە، ناسەقامگیرە، بەڕاستی پێویستە لەسەر هاوڵاتیان زۆر بە وشیاریەوە مامەڵە بکەن، ئەو شوێنە شوێنێکی نیشتەجێبوونە و چواردەوری با بڵێین شەقامی شەقامێکی سەرەکی شارە، بۆیە هاوڵاتیان هەتا بتوانن لەو شوێنە دوورکەونەوە، ئەگەری ڕوودانی دیکە هەیە، ئەگەری ئەوە هەیە کە بە درۆنی دیکە هێرش بکرێتە سەری و ئەوەی کە هەیە هەموو ئامادە باشەکان کراون، هەموو شێخراوەتە حاڵەتی ئامادە باشیەوە، هێزە ئەمنیەکانیش ئێستا ئەونی کە من زانیاریم وەرگرتبێت دەچنە شوێنی ڕووداوەکە لێکۆڵینەوە دەست پێ دەکەن و با بڵێین ئەوەی کە لە توانایان بێت دەیکەن. ئێستا هەواڵێکم پێگەیشت بەهزاد، ئەم هەواڵە تازەیە بەڵام ئیتر ئەمە هێشتا پشتڕاستکراوە نییە، دەڵێن لە نزیک شەقامی شەزمەتی سلێمانی درۆنێک کەوتۆتە خوارەوە، واتە هەر لەسەر شەقامی شەزمەتی و پێدەچێت هەر لە چواردەوری ئەو شوێنەیە بێ. ئەمە نوێترین هەواڵە کە ئێستا بە دەستی من گەیشتووە، لە سەرچاوەیەکەوە بۆیان ناردووم. بە کۆی گشتی وەک ئاماژەم پێکرد ڕەوشەکە بۆ ئەمشەو تا ڕادەیەک نائارامی هەیە، هاوڵاتیان پێویستەکە زۆر بە بەرپرسیارانەوە مامەڵە لەگەڵ ئەم بابەتەیا بکەن، چونکە ئەمە یەکەم جارەکە لە شاری سلێمانی لە ناوجەرگەی شاری سلێمانی شوێنێکی ئەوها بکرێتە ئامانج و ئێستاش کە باس لەو هەواڵە دەکرێت دەڵێت درۆنێک لە سەر شەقامی 600 مەتری کەوتۆتە خوارەوە، ئەمەش بە هەمان شێوە پێشهاتێکی نوێیە، بۆیە دەبێت لەم کاتانەدا بەڕاستی هاوڵاتی زۆر بەرپرسیارانە مامەڵە بکات، نزیکی ئەو شوێنانە نەبێتەوە و ئەو شوێنانی کە دەزانن مەترسی لەسەرە، ئەو شوێنانی کە دەزانن بابەتی دوای لەسەرەوە نزیک نەبنەوە، دوور بکەونەوە لێی و بە تایبەتی لە ئێستایا بۆی کە هەم هاوکاری هێزە ئەمنیەکان بن و هەم گیانی خۆشیان پارێزن. بازار تاوەکو ئێستا و زانیارەکەی کە لای منە ئەوەیە تیمەکانی ئێمەوە نزیکین و ئیشەڵا پاش کەمێکی دیکە کە گەیشتینە ئەوێ ئەو کاتە بەپێی ئەو ڕێگە پێدانی کە ڕێگەمان پێدەن، چونکە وەک دەزانی لە ماوەکانی پێشووشدا بڵاو بووەوە کە یەکێک لە ئەرکە سەختەکان لەم ڕۆژەدا ئەرکی میدیایە بەڕاستی لەم بابەتانەدا، چونکە بەڵێ بە دڵنیاییەوە ڕاستە. بەم شێوەیە و ئەکرێت هاوڵاتی وشیار بکرێتەوە لە مەترسی، بەڵام ناکرێت قەبارەی مەترسیەکەی بۆ گەورەتر بکرێت. هەموو ئامادەباشیەکەی هاوڵاتی پێویست ناکات بترسێت و ئەوەی کە خاڵی سەرەکیە بەپێی ئەوەی کە ئێمە ئەزمونمان هەیە لەم بابەتەیە، هیچ هاوڵاتیەک هیچ شوێنێک ئامانج نییە. ئەم شەڕە شەڕی بینی وڵات و هاوڵاتیانی ئەم وڵات و ئەم شارە نین، لەوانەیە شەڕی دوو وڵات بێ، شەڕی دوو لایەن بێ، بەڵام ئامانجەکە هاوڵاتی نییە، بۆیە هاوڵاتی نابێت خۆی بکاتە سەنتەر لەم بابەتانەیە و دەتوانێت بە ڕێکارەکانی خۆپارێزی کە وەک ئاماژەم پێکرد دوورکەوتنەوەی لەو شوێنانە گیانی خۆی و ماڵی خۆی بپارێزێت و هیچ زیانێکی دیکەش نەبێت. یەک شتی بچووک هەیە ئەو زانیارە دووبارە بکەمەوە، ڕووداوەکە ڕوویداوە نزیکەی چەند خولەکێک بەر لە ئێستا، 10 بۆ 15 خولەک بەر لە ئێستا بووە و بەپێی زانیارەکان هیچ زیانێکی گیانی نەبووە، تەنها زیانەکان لەوانە زیانی مادی بووبێتن، ئەویش دیار نییە، دووکەڵ و ئاگر لە ناوچەکە هەیە، بەڵام ئیتر ئەویش. دووکەڵ و ئاگرێکی زۆر لێ دەچێت، دووکەڵ و ئاگرەکە پاشماوەی ئەو درۆنە بێت کە کەوتۆتە خوارەوە. ئیتر تاوەکو ئێستاش بە تەواوەتی وەک گوتم دیار نییە درۆنەکە ئامانجی پێکاوە کەوتۆتە شوێنەکە و تەقیوەتەوە یاخود درۆنەکە خراوەتە خوارەوە، بەڵام بەپێی دوایین زانیارەکان کە تاوەکو ئێستا هەن درۆنەکە بە ئاسمانەوە کەوتۆتە خوارەوە و ئێستاش درۆنێک لە سەر شەقامی 100 مەتری شاری سلێمانی بینراوە کە ئەویش بە هەمان شێوە کەوتۆتە خوارەوە. زۆر باشە ئەمیر تەنها وەتان لەسەرەکە ئێوەش خۆتان پارێزن خوای گەورە ئێوە و هەموو لایەک بپارێزێت. خوای گەورە هەموو هاوڵاتیانی هەرێمی کوردستان بپارێزێت، هاوڵاتیانی شاری سلێمانی خۆشەویست بپارێزێت لە هەر بەڵایەک و لە هەر پێشهاتێکی مەترسیدار کە بەڕاستی بەرۆکی ناوچەکەی گرتووە. ئەم دیمەنانەی کە لەسەر شاشەی کوردسات نیوز سات بە سات دەخرێتە ڕوو ساتی ئەو هێرشە درۆنیە بووە کە کراوەتە سەر بارەگای نەتەوە یەکگرتووەکان کە بارەگای نوێنەرایەتیانە لە نزیک هۆتێل تایتانیک کە هۆتێلێکی گەشتیاریە و لە ناو ناوچەی نیشتەجێبوونی چڕی هاوڵاتیاندایە و لەسەر شەقامی شەستی سلێمانییە کە شەقامێکی قەرەباڵخە و هاوڵاتیان زۆر بە چڕی ئەو ناوچەیە بەکارێهێنن. ئەوەی کە لەسەر ئێمەیە زانیاریەکان بۆ ئێوە بگوازینەوە و تکای ئێمەش بۆ ئێوەی هاوڵاتی ئەوەیە کە لە پێناو گرتەیەکی ڤیدۆییدا، لە پێناو وێنەگرتنێکدا تکاتان لێ ئەکەین نزیکی ئەو شوێنانە مەکەون کە دەکرێنە ئامانج. هەرچی زانیاریەکانە سات بە سات ئێستا لە کوردسات نیوزەوە دەیبیستن، هەر ئێستاش جارێکی دیکە بە درۆن هێرش کراوەتە سەر هەولێری پایتەختی هەرێمی کوردستان و درۆنەکە خراوەتە خوارەوە. ئەمەش ئێمە نامانەوێت بەڕاستی ترس و دڵەڕاوکێ لای ئێوەی بینەر و لای ئێوەی هاوڵاتی هەرێمی کوردستان دروست بکەین، بەڵام دەبێت خۆڕاستیەکان بۆ ئێوە بخرێتە ڕوو و دەبێت ئەوە بخرێتە ڕوو کە لە چ ناوچەیەک مەترسی هەیە، لە چۆن پێویستە هاوڵاتیان خۆیان بپارێزن و خۆیان لە چی بپارێزن و چۆن خۆیان بپارێزن. ئەوەی کە هەیە هاوڵاتیان چۆن خۆیان بپارێزن تەنها لە ماڵەکانی خۆتاندا بمێنەوە، شەوان پێویست ناکات بڕۆنە ناوچە قەرەباڵخەکان، بە تایبەتی ئەو ناوچانەی کە بارەگای ناسراوی وڵاتان بە تایبەتی نەتەوە یەکگرتووەکان کە بەڕاستی گومان دەکرێت کە هێرش بکرێتە سەریان. وەکو پەیامنێرمان ئاماژەی بۆ کرد کە ئەم جەنگە لەگەڵ هاوڵاتیانی هەرێمی کوردستاندا نییە، تەنها لەگەڵ ئەو ناوچانەیە کە شوێنی نەتەوە یەکگرتووەکان و ئەو ناوچانەن کە بارەگای نەتەوە یەکگرتووەکانی لێ. ئەم دیمەنانە ڕاستەوخۆ لە هوتێل نزیکی هوتێل تایتانیکە، دیارە ئەمە دیمەنەکان کەمێک پێش ئێستا تۆمار کراون لە سلێمانی کە بارەگای نوێنەرایەتی نەتەوە یەکگرتووەکان کرایە ئامانج. ئەوەی کە پەیامنێرمان ئاماژەی بۆ کرد درۆنێک کەوتۆتە خوارەوە و خراوەتە خوارەوە، درۆنێکی کەش لەسەر شەقامی شەستی خراوەتە خوارەوە. ئەوەی لە زاری هاوڵاتیانی ناوچەکەوە وەری گرتووە کە درۆنیکە بە ئاسمانی ناوچەکەیە بە نزمی دەسوڕێتەوە و دەنگی دێت و مەترسی لەسەر ئەو ناوچانە هەیە، بۆیە داوا لە هاوڵاتیان ئەکرێت لە ناوچەکە دوور بکەونەوە. ئەوە کاری هێزە ئەمنیەکانە، کاری هێزە ئەمنیەکانە سەروماڵی هاوڵاتیان پارێزن، چونکە هێزە ئەمنیەکانن کە درۆنەکان دەخەنە خوارەوە، درۆنەکان خۆیان ناکەونە خوارەوە و ئامانجەکانیان دیارە نەپێکاوە. ئەم ئەم درۆنانە کە دەکەونە خوارەوە وەک ئاماژەم پێکرد ئەمە لەلایەن هێزە ئەمنیەکانەوە دەخرێتە خوارەوە. سەرەڕای ئەوەی کە لە سلێمانیدا سیستمێکی بەرگری ئاسمانی نییە، بەڵام خۆشبەختانە لایەنە ئەمنیەکان بە تەواوەتی دەست و چاو کراوەن و ئامادەن بۆ پاراستنی سەر و ماڵی هاوڵاتیان و نەک لە سلێمانی لە هەموو شارەکانی هەرێمی کوردستان سەرجەم پارێزگاکان خۆشبەختانە هێزە ئەمنیەکان توانیویانە بە باشی سەر و ماڵی هاوڵاتیان بپارێزن. بەڵام ئەوەی کە هەیە کە درۆنەکان دەخرێنە خوارەوە، بە دڵنیاییەوە پارچە و پاشماوە لە دوای خۆیان بە تەقیوی دەکەوێتە خوارەوە. ئێمە تەمەنای ئەوە دەکەین کە ئەم پارچانە زەرەر و زیان بۆ هاوڵاتیانی مەدەنی نەگەێنێت و هیچ مرۆڤێک، هیچ هاوڵاتیەک لە هیچ شوێنێکی دنیا زەرەرمەند و زیانمەند نەبێت. بەڵام ئێمە داوا لە هاوڵاتیان ئەکەین نزیک مەبنەوە لەو ناوچانە و لە ماڵەکانی خۆتان بمێنەوە بۆ ئەوەی کە سەر و ماڵتان پارێزراو بێت. وەکو پەیامنێریشمان ئاماژەی پێکرد کە بەڕاستی ئەم جەنگە جەنگی وڵاتێکی گەورە نییە لەگەڵ هاوڵاتیانی هەرێمی کوردستانە، بەڵکو ئەو ناوچانە دەکرێتە ئامانج کە شوێنی بەرژەوەندیەکانی وڵاتانن، بە تایبەتی نەتەوە یەکگرتووەکان و ئەو وڵاتانەی کە بەرژەوەندیەکانیان و قونسوڵخانەکانیان یاخود نوێنەرایەتیەکانیان لە هەرێمی کوردستاندا هەیە. ئەو نوێنەرایەتیانە بە بەردەوامی دەکرێتە ئامانج، بۆیە هاوڵاتیان پێویست ناکە لەو ناوچانە نزیک ببنەوە. ئەمە دیمەنەکانەوەمان پێ دەڵێن کە خۆشبەختانە هاوڵاتیانیش چاوکراون لە ناوچەکەدا، هیچ هاوڵاتیەکی مەدەنی نابینرێت، چۆڵە، بەڵام هێزە ئەمنیەکان لەو ناوچانەن. پەیامنێرمان بڕوا گەیشتۆتە شوێنی ڕووداوەکە، زانیاری نوێی لایە. بڕوا گەڕێمەوە لای تۆ. تەمەناکەم ئێوەش پارێزراو بن دوور بن لە شوێنی درۆنەکان و دوور بن لەو شوێنانی کە تەقینەوەکەی بووە بەڵام نوێترین زانیاریەکان سەبارەت بە تەقینەوەکە چیە؟ بەڵێ بەڵێ بەهزاد ئێستا لە بەردەم بارەگای نەتەوە یەکگرتووەکانم لە سلێمانی کە دەکەوێتە پشتی ئۆتێل تایتانیکەوە هەڵبەت کەمێک لەمەوبەر بە درۆن هێرش کراوەتە سەر ئەم بارەگای نەتەوە یەکگرتووەکانە وەکو ئەگەر لە دیمەنەکاندا دیار بێت ئاگرێکی زۆر و دووکەڵێکی زۆر لێرە لە بارەگای نەتەوە یەکگرتووەکان دەبینرێت ئێستا تیمەکانی فریاکەوتنی خێرای سلێمانی و بەرگری شارستانی و پۆلیس و هێزە ئەمنیەکان بە تەواوی لێرەن و تاوکە سەر ڕوون نییە یعنی لە نێو بارەگای نەتەوە یەکگرتووەکانە چ زیانێک هەبووە و هیچ بریندارێک هەبوو بەهۆی ڕووداوەکەەوە یاخود نا بەڵام ئەوەی کە دەبینن لە دیمەنەکاندا ئێرە بەردەم بارەگای نەتەوە یەکگرتووەکانە لە سلێمانی بە درۆن هێرشکراوەتە سەر ئەم بارەگای نەتەوە یەکگرتووەکانە کە یانی کەمێک لەمەوبەر ئاگرێکی زۆر و دووکەڵێکی زۆر لێرە بەدی دەکرا ئێستاش هەر بە هەمان جۆر لێرە هەست بە دووکەڵەکەی دەکەین کە لە ڕێگەی نەتەوە یەکگرتووەکان بەرز دەبێتەوە بە فریاکەوتنی خێرای سلێمانی لێرەن. زۆر باشە زۆر باشە هەڵبەت لەبەر باردۆخی ئەمنی نایڵن کە لەمە زیاتر نزیک بینەوە بەڵام هێزەکانی ئاسایشی سلێمانی بە بەرگری فریاکەوتنی خێرای سلێمانی لێرەن بەپی ئەوەی کە فریاکەوتنی خێرای سلێمانیش لێرێ پێدەچێت کە بریندار هەبوو بێت بەڵام ئەوەی کە ئێمە دەیبینن دەیبینین بەردەوام ئاگرکوژێنەوەکانی بەرگری فریاکەوتن زیاتر دەبن بۆیە ئەمەش ڕەنگە ینی ئاگرێکی زیاتر لە نێو بارەگای نەتەوە یەکگرتووەکان هەبێت لە سلێمانی هەوڵ دەدەن کە بە تەواوی ئاگرەکە کۆنترۆڵ بکەن بۆی کە زیانی زیاتر نەدات و مەترسی ئەوەش هەیە بەزاد کە بە پێوەی زانیاریمان وەرگرتووە جارێکی دیکە هێرش بکرێتەوە سەر بارەگای زۆر باشە بڕوا لەبەر پارێزراوی خۆتان داواکەین کە لە ناوچەکە دوور بکەونەوە دەتوانن لە دووری شەو بێ زانیاریەکان وەرگن لە ڕێی ئینتەرنێتەوە لە ڕێی پەیوەندیە تەلەفۆنەکانی خۆتانەوە زۆر باشە بڕوا لە ناوچەکە دوورکەونەوە هێڵی ئینتەرنێت لە ئێستادا باش نییە لە ناوچەکە دیمەنەکان ئەوەمان پێ دەڵێ کە درۆن هێرشی کردوتە سەر بارەگای نوێنەرایەتی نەتەوە یەکگرتووەکان لە سلێمانی و درۆنەکە خراوەتە خوارەوە بەڵام ئاگرێکی گەورە لە ناوچەکەدا دروست بووە ئەمە بارەگای نوێنەرایەتی نەتەوە یەکگرتووەکان لە سلێمانی هاوسێ لەگەڵ بارەگاکانی تورکیا لە ناوچەکە و نوێنەرایەتی تورکیا لە ناوچەکە ئەمەش مەترسیەکان چڕتر دەکاتەوە وەکو پامنێرمان بڕوا بەهادین ئاماژەی پێکرد کە هەر ئێستا لە ئاسمانی ناوچەکەیە مەترسی دووبارە پێکهاتان هەیە و دووبارە کەوتنەوەی درۆن لە ناوچەکەدا هەیە و درۆن ئێستا بە ئاسمانی ناوچەکە سوڕێتەوە درۆنەکان بەڕاستی زۆر مەترسیان بۆ سەر هاوڵاتیان دروست کردووە جاریش کاگەڕێمەوە بەلای بڕوا بڕوا چی بوو بۆچی دەنگت بڕا و دوورکەونە لە ناوچەکە یارمەتی هێزە ئەمنیەکان بن بۆ ئەوەی کە کارەکانی خۆیان بکەن. زۆر باشە باشە بەزات هەڵبەت زۆر باشە زۆر باشە زۆر باشە زۆر باشە تەمام. ئەمە ئەمە ڕێکارە خۆپارێزیەکانە لەلایەن هێزە ئەمنیەکانەوە بەڕاستی هێزە ئەمنیەکان وەکو خۆیان ئاماژەیان پێکرد کە کاری ئەوانە کە سەروماڵی هاوڵاتیان پارێزن و لە ئێستادا سەرجەم هێزە ئەمنیەکانی تایبەت بە بوارەکە گەیشتوونەتە شوێنەکە لەگەڵ بەرگری فریاکەوتن و کوژانەوەی ئاگر لە ناوچەکەدا ئێستا کاری خۆیانەکەن ئەوەی کە هەیە هێزە ئەمنیەکان لە ناوچەکەدا بڵاوەیان پێکراوە و خۆیان کۆنترۆلی ناوچەکە دەکەن پێویست ناکە هیچ هاوڵاتیەک لە هیچ شوێنێکەوە نزیک بێتەوە لە ناوچەکە و ڕاگەیاندکارانیش بەڕاستی هاوکاری هێزە ئەمنیەکان بکەن لەوەی کە کارەکانی خۆیان ئەنجام بن و ڕاگەیاندکارانیش بەڕاستی وەک ئەوەی کە چینێکن زۆرترین مەترسی ڕووبەڕوویان ئەبێتەوە بە تایبەتی پەیامنێران پێویستە خۆیان بپارێزن لە ناوچەکە وەکو هاوڵاتیانی ئەو ناوچەیە وەکو پەیامنێرانیشمان ئاماژەیان بۆ کردووە کە ئێستا لە ئاسمانی ناوچەکەیە دەنگی درۆنی دیکە هەیە، پێشبینی دەکرێت هێرشی دیکە ئەنجام بدرێ، بۆیە پێویستە هەم میدیاکاران و هەم هاوڵاتیانی ناوچەکەش بە تەواوەتی چاوکراوە بن لە هەر پێشهاتێکی نوێ و نزیک نەکەونەوە لەو ناوچەیە. ئەوەی کە هەیە ئێستا هێزە ئەمنیەکان کۆنترۆڵی ناوچەکەیان کردووە و هێزە ئەمنیەکان خۆیان بارودۆخەکە بەڕێوە دەبەن و پێویست ناکات. هاوڵاتیان نزیکی ئەو ناوچەیە بن. نوێترین پێشهات و خێراترین پێشهات و مەترسیدارترین پێشهات و سەرنجڕاکێشترین پێشهات لە ناوچەکەدا ئەوە بوو کە ئەمشەو هێرشکرایە سەر یەکێک لە ناوچە نیشتەجێبووەکانی شاری سلێمانی کە بارەگای نوێنەرایەتی نەتەوە یەکگرتووەکانی تیایە کە تەنیشتی هۆتێل تایتانیکە کە ئەمە بەڕاستی هەم پێشبینی نەکراو بوو و هەمیش ناوچەیەکی نیشتەجێبوونی چڕە و کەمێک دڵەڕاوکی لای هاوڵاتیان دروست کرد تا ئەو ساتەی کە هێزە ئەمنیەکان ئەوەیان بڵاو کردەوە کە پێویست ناکە هیچ ترس و دڵەڕاوکێیەک هەبێت تەنها ئەوەی لەسەر هاوڵاتیانە لە ماڵەکانی خۆیاندا بمێنەوە بۆ پارێزراو بن ماڵەکانی خۆمان تەنها شوێنی پارێزراوە لەو بابەتەیە کە دەڵێن هیچ مەترسیەک لەسەر هیچ گەڕەکێکی سلێمانی و لەسەر هیچ ماڵێکی سلێمانی نییە بەڵام درۆنەکان بەڕاستی ئەمشەو هێرشێکی چڕیان بۆ سەر شاری سلێمانی دەست پێکردەوە هەر ئێستا لە نوێترین پێشهاتە لە نوێترین زانیاریە درۆنێکی دیکە لە گەڕەکی ڕاپەڕینی شاری سلێمانی خراوەتە خوارەوە بەڵام تا ئێستا هیچ زانیاریەک نییە لەسەرەوەی کە ئەو درۆنە ویستێتی هێرش بکاتە چ ناوچەیەک چونکە ناوچەی ڕاپەڕینی شاری سلێمانی تەنها نزیکە لە بارەگای فەرماندەیی سلێمانیەوە پێشتر لە شەوی ڕابردوودا لە درنگانی شەوی ڕابردوودا هێرش کرایە سەر بارگای فەرماندەی سلێمانی و درۆنەکە خرایە خوارەوە و لە ئێستاشدا هەم جارێکی دیکە ناوچەی ڕاپەڕینی شاری سلێمانی کراوەتەوە ئامانج و بە درۆن هێرش کراوەتە سەر ئەو ناوچەیە و پێم وابێ درۆنەکە جارێکی دیکە هەر لەو ناوچەیەش خراوەتە خوارەوە بەڵام هێشتا زەرەر و زیانەکان ئاشکرا نەکراوە و دیاریش نییە ئاخۆ ئەو درۆنە ویستوێتی بە ڕوونی هێرش بکاتە سەر چ ناوچەیەک، بەڵام ئەوەی کە هەیە درۆنەکە خراوەتە خوارەوە. بەڵام بەردەوام من ئەمە لە شوێنی خۆمەوە دەڵێمەوە هەرچەند ئەمە بەڕاستی لە ئەرکی ئەخلاقی خۆمانەوە ئەم کارە دووبارە ئەکەینەوە ئەم قسانە دووبارە ئەکەینەوە کە هاوڵاتیان پێویست ناکات لە دەرەوە لەسەر شەقامەکان بن بۆ تەنها وێنەگرتنێک بۆ تەنها گرتەیەکی ڤیدیۆیی بۆ نێو سۆشیال میدیاکانی خۆیان پێویستە لە ماڵی خۆتانە بمێنەوە تەنها بینەری کوردسات نیوز بن کە ئێمە سات بە سات نوێترین زانیاریەکان بە دەنگ و ڕەنگەوە بۆ ئێوە ئەگوازینەوە چ پێویستەکات ڕیسک بە ژیانی خۆتەوە بکەیت جاریچکە گەڕێمەوە بەلای پەیامنێرمان بڕوا بڕوا نوێترین زانیاری لای تۆ چییە و هێزە ئەمنیەکان چی دەڵێن و دەنگی درۆن ئاخۆ لە ناوچەکەی دێت یاخود نایەت چی هەیە بە گشتی لەو ناوچەیە؟ بەزات هێزە ئەمنیەکان بەردەوام داوا لە هاوڵاتیان دەکەن کە لە نزیک بارەگای نەتەوە یەکگرتووەکان دوور بکەونەوە لەبەرەی وەکو باسم لێوە کرد مەترسی هەیە کە جارێکی دیکە هێرش بکرێتەوە سەر بارەگای نەتەوە یەکگرتووەکان و دەنگی درۆن دەبیسترێت خەڵک ئێستا لە یانی با بڵێین لە بەردەم بارەگای نەتەوە یەکگرتووەکان هاتوونەتە دەرەوە یانی بەتایبەت لە بازنەی مەلیک مەحمود وەستاون ینی قەرەباڵخێکی زۆر هەیە لێرە و داوا لەو ماڵانە دەکەن کە لە نزیک تایتانیک و لە نزیک بارەگای نەتەوە یەکگرتووەکانن ئاگاداری خۆیان بن ینی نێنە دەرەوە لە ماڵەکانیان و بە تایبەت نزیک بارەگای نەتەوە یەکگرتووەکان نەکەونەوە چونکە ئێستا ینی هێزە ئەمنیەکان لە لێکۆڵینەوەی خۆیانن و جارێکی دیکە ئەگەری هێرشکردنەوە سەر بارەگای نەتەوە یەکگرتووەکان بوونی هەیە و زۆر باش زۆر باشە هێزە ئەمنیەکان داوا دەکەن کە بە هیچ جۆریانی هەتا نزیک ئەوتر تایتانیکیش نەبینەوە لەبەرەی وەکو باسم لێوە کرد مەترسیەکان زۆرن کە جارێکی دیکە هێرش بکرێتەوە سەر بارەگای نەتەوە یەکگرتووەکان و وەکو بەپێی ئەو زانیاریانەی کە دەستمان کەوتووە ینی تاوەکو ئێستا زانیارێکی ڕوون نییە سەبارەت بە برینداربوون یاخود هیچ کەسێک لە بارەگای نەتەوە یەکگرتووەکان گیانی لە دەستیا بێت بەشێکیان قسەم لەگەڵا کردن وتیان تاوەکو ئێستا زەرەری گیانی نەبووە بەڵام ئەوەی کە هەیە زیانێکی مادی زۆر بەر بارەگای نەتەوە یەکگرتووەکان کەوتووە لە بەرەوەی درۆنێک هێرشی کردووەتە سەر بارەگای نەتەوە یەکگرتووەکان و زیانی بەر چەند شوێنێکی دیکەی گەیاندووە و بەهزاد وەکو باسم لێوە کرد سەرجەم لایەنە پەیوەندیدارەکانی سلێمانی ئێستا لێرەن لە شوێنی ڕووداوەکەن دەیانەوێت کە گیانی هاوڵاتیان بپارێزن پێش هەموو شتێک لەبەرەوەی کە هاوڵاتیەکی زۆر لە کاتی هێرشەکەدا لە نزیک بارەگای نەتەوە یەکگرتووەکان بوون هێزە ئەمنیەکان بە تەواوی سەرجەم هاوڵاتیانیان دوور خستووەتەوە داواش دەکەن کە ئەگەر کاری گرنگ و پێویستیان نەبێت بە ئەم شەقامە بەکارنەیەنن و ڕێگاکانی دیکە بگرنە بەر لەبەرەوەی کە وەکو خۆیان باسی لێوە دەکەن ئەگەری هەیە کە جارێکی دیکە هێرشێکی درۆنی دیکە بۆ سەر بارەگای نەتەوە یەکگرتووەکان دووبارە بێتەوە هەروەکو کەمێک لەمەوبەر لە گەڕەکی ڕاپەڕین دووبارە جارێکی دیکە هێرشکرا بۆ سەر فەرماندەیی و ئەمشەو ئەگەر هەیە لە چەند شوێنێکی دیکە بەتایبەت لە. بارەگای نەتەوە یەکگرتووەکان، لە فەرماندەیی لە گوندی زڕگوێز، لە چەند شوێنێکی دیکە بۆردوو هێرش بکرێتەوە سەریان. بەڵام ئەوەی کە هەیە ئێستا لایەنە پەیوەندیدارەکان و هێزە ئەمنیەکان لێکۆڵینەوەی ورد لە چۆنێتی ڕووداوەکە دەکەن و بەردەوام هێزە ئەمنیەکان داوا لە هاوڵاتیان دەکەن کە ئەم شوێنانە جێ بهێڵن و لێی دوور بکەونەوە، ئەوانەشی کە ماڵیان لێرەیە بە وردی ئاگاداری خۆیان بن لەبەرئەوەی کە مەترسی هەیە لەسەریان. ئەمە بەزاد لە کاتێکە کە یانی لە یەک دوو شەوی ڕابردوودا بینیمان کە بارەگای پێشووی نەتەوە زۆر باشە بڕوا لێرە ڕاتەگرم لە نوێترین زانیارەکان ئاگادارمان کەرەوە بە بەردەوامی لەگەڵ یەکابین بۆ ئەوەی نوێترین زانیاریەکان بۆ بینەرانی کوردسات نیوز بگوازینەوە لە هەر شوێنێکی دنیا هەن. زانیاریەکان ئەوەیە کە هەر ئێستا هێرش کراوەتە سەر ناوچەی ڕاپەڕینی شاری سلێمانی. ئەمە دیمەنەکانن، دیمەنەکان کەمێک پێش ئێستای شاری سلێمانی لە نزیک فەرماندەیی هێزی حەفتای سلێمانی لە فەرماندەیین و لە ناوچەی ڕاپەڕینی شاری سلێمانی بە دوو درۆن هێرش کراوەتە سەر ناوچەکە. ئەمەی کە دەیبینین هێزە ئەمنیەکانە بە ئاسماندا تەقە دەکەن وەکو هێزێکی بەرگری ئاسمانی چڕ لە ناوچەکەیە درۆنەکان دەتەقێنەوە لەگەڵ دیمەنەکانە ئەوەمان پیشان دەدا کە درۆنەکان یەکێکیانەوە تەقێنرایەوە و ڕاستەوخۆ پێم خۆشە دیمەنەکان بە دەنگ و ڕەنگەوە بە تەواوەتی گوێبیستی ببین و پاشان هەندێک زانیاری ترت لەسەری خەمە. ئەم دیمەنانە کەمێک پێش ئێستەی ناوچەی ڕاپەڕینی سلێمانین کە بە دوو درۆن هێرش کراوەتە سەر ناوچەی فەرماندەیی لە شاری سلێمانی و هێزە ئەمنیەکان سەرقاڵی خستنە خوارەوەی درۆنەکانن و درۆنێکیان کەوتۆتە خوارەوە. ئەو لە دیمەنەکاندا ئەو دەنگانەی کە ڕاستەوخۆ بۆ ئێوەمان گواستەوە و دەنگی درۆنەکەی زۆر بە نزمی بەسەر ئاسمانی ناوچەکەی ئاسوڕێتەوە و دەیەوێت ئامانجەکەی خۆی بپێکێت، بەڵام خۆشبەختانە هێزە ئەمنیەکان هێندە چاوکراو و دەستکراوەن بە ئاسمانەوە هەوڵی تەقاندنەوە و خستنەخوارەوەی درۆنەکە دەدەن. خوای گەورە هەموو لایەک بپارێزێت و برا پێشمەرگەکانیشمان پارێزراو بن لە کاتێکا پێشمەرگە لە سەختترین کاتەکاندا لەگەڵ هاوڵاتیانی سەرجەم عێراقدا جەنگاون و بۆ بەرژەوەندی هاوڵاتیانی عێراق. بەبێ هیچ جیاوازیەک لە نێوان هیچ پێکهاتەیەکدا جەنگیان کردووە و سنگی خۆیان خستۆتە بەر گولە، لە ئێستادا بەداخەوە دەکرێنە ئامانجی درۆنەکان و لە ئێستادا ئەوە ئاسمانی ناوچەی فەرماندەیی گەڕەکی ڕاپەڕینی شاری سلێمانیە، بەداخەوە ئەوەی کە دەیبینین تەنها ئاگر و دووکەڵە و هێزە ئەمنیەکان بەرپەرچی درۆنەکان دەدەنەوە و درۆنێک خراوەتە خوارەوە و سەرقاڵی خستنە خوارەوەی هەر درۆنێک و هەر موشەکێکن کە زیان بە ناوچەکە بگەێنێت. جارێکی کە گەڕێمەوە بۆ لای بڕوا دیارە بە درۆنی شێرش کراوەتە سەر بارەگای نوێنەرایەتی نەتەوە یەکگرتووەکان لە تەنیشتی هۆتێل تایتانیکی شاری سلێمانی کە دیمەنەکانەوەمان پێ دەڵێن لە ئێستادا ئاگر لە ناوچەکە بەرز بۆتەوە. پەیامنێرانمان بڕوا ئێستا لەوێیە زانیاری نوێی لایە. بڕوا جارێکیکە گەڕێمەوە لای تۆ، دۆخی ناوچەکە بە گشتی چۆنە و هێزە ئەمنیەکان داوای چی لە هاوڵاتیان ئەکەن؟ بەهزاد، بێگومان یانی هێزە ئەمنیەکان داوا بەردەوام داوا لە هاوڵاتیان دەکەن کە ئێرە جێ بهێڵن و بە تەواوی لێی دوور بکەونەوە، چونکە ئێستا یانی خۆمان هەست بە دەنگی درۆن دەکەین کە بەسەر ئاسمانی ئێرەدا دەسوڕێتەوە، یانی بەردەوام گوێمان لەو دەنگە درۆنیانەیە و فڕۆکەی جەنگیش یانی هەستی پێ دەکەین کە بەسەر ئاسمانی ئێرەدا دەسوڕێتەوە، بۆیە هێزە ئەمنیەکان بە تەواوی داوا لە هاوڵاتیان دەکەن کە ئەم شوێنە جێ بهێڵن و بە تەواوی لێی دوور بکەونەوە. بەپێی ئەوەی کە ئێمە بینیمان یانی بەهزاد دوو ئاگرکوژێنەوەی دیکە بۆ بارەگای نەتەوە یەکگرتووەکان ڕۆژ لەگەڵ دوو ئامبوڵانسی دیکەیە کە ئەمە یانی پێدەچێت ئاگرەکە هەم زیادی کرد بێ و هەم برینداریش هەبن لە نێو بارەگای نەتەوە یەکگرتووەکان، بەڵام ئەم پشتڕاست نەکراوەتەوە تەنیا بە پێی ژمارەی ئەو ئامبوڵانس و ئەو ئاگرکوژێنەوانە کە ڕۆشتن پێدەچێت کە یانی هەم ئاگرەکە زیادی کرد بێ و هەم برینداریش هەبێت. بەهزاد یەک هەواڵی دیکە هەیە کە دەگوترێت هێرش کراوەتە سەر فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانی، بەڵام ئێمە بەدواداچوونمان بۆ ئەم هەواڵە کرد و پشتڕاستمان کردەوە کە ئەمە دوورە لە ڕاستیەوە، بە هیچ جۆرێک هێرش نەکراوەتە سەر فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانی و لەوێ هەموو شت سەلامەتە. ئەوەی کە هەیە لە بارەگای نەتەوە یەکگرتووەکانە لە سلێمانی کە بە دیاریکراوی دەکەوێتە پشتی هۆتێل تایتانیکەوە لە بازنەی مەلیک مەحمودی سلێمانی، بەڵام زانیارەکان ڕوون نین لەبەرئەوەی کە هێزە ئەمنیەکان بە ڕێکاری خۆیان هەستاون و لێکۆڵینەوە لە ڕووداوەکە دەکەن، ئێمە ناتوانین بچینە نزیک شوێنەکە بۆی کە زانیاری ورد و دوایین زانیاری وەربگرین، بەڵام ئەوەی کە هەیە بەردەوام ژمارەی تیمەکانی ئاگرکوژێنەوە و فریاکەوتنی خێرا واتە ئەمبوڵانسەکان بۆ بارەگای نەتەوە یەکگرتووەکان زیاد دەبن، ئەو دووکەڵەی کە هەیە بە ڕوونی هەستی پێ دەکرێت کە لە بارەگای نەتەوە یەکگرتووەکان بەرز بەرز دەبێتەوە، لەبەرئەوەی کە ئەو هێرشە درۆنی کە کرابووە سەری ئاگرێکی زۆر زۆری لە بارەگای نەتەوە یەکگرتووەکان دروست کردبوو و ئێمە کە سەرەتا ڕۆشتینە نزیک بارەگای نەتەوە یەکگرتووەکان وەکو کە میدیا بووین کە لەوێ ڕووماڵمان کرد بینیمان کە بەشێک لە ئەو کەسانەی لە نێو بارەگای نەتەوە یەکگرتووەکان بوون هێزە ئەمنیەکان و فریاکەوتنی خێرا و ئاگرکوژێنەوەکان دەیانهێنانە دەرەوە بۆی کە لەو شوێنە نەبن و بەترسی لەسەر ژیانیان نەبێت. ئەوەی کە هەیە یانی تاوەکو ئێستا هەست بە دەنگی درۆن دەکرێت کە بەسەر ئاسمانی نزیک بارەگای نەتەوە یەکگرتووەکان لە سلێمانی دەسوڕێتەوە هەستی پێدەکرێت، بۆیە کە مەترسی هەیە جارێکی دیکە ئەم بارەگای نەتەوە یەکگرتووانە لە سلێمانی بۆردومان بکرێتەوە یاخود هێرش بکرێتەوە سەری، بەڵام ئەوەی کە هەیە تەنیا یەک جار تاوەکو ئێستا هێرش کراوەتە سەری، بەڵام زەرەرزیانێکی زۆری بە بارەگای نەتەوە یەکگرتووەکان گەیاندووە، بەڵام سەبارەت بە ژمارەی برینداران تاوەکو ئێستا هیچ ئامارێکی دیاریکراو لە بەردەستان نییە، پێدەچێت دواتر هێزەکان یاخود لایەنە پەیوەندیدارەکان خۆیان ئەومان پێ بڵێن کە چەند بریندار هەبووە یاخود ئەگەر نەشبووبێت بە هەمان جۆر هەر پێمان دەڵێن، بەڵام وەکو ئەوەی کە تاوەکو ئێستا بڵاوکراوەتەوە و ڕاگەیەندراوە هیچ بریندارێک پشتڕاست نەکراوەتەوە لە نێو بارەگای نەتەوە یەکگرتووەکان، بەڵام ئەوە هەیە کە زەرەرزیانێکی زۆری بەرکەوتووە. سەبارەت بە ئەو هێرشانەی دیکەش کە کراونەتە سەر سلێمانی بەهزاد یانی دەنگی درۆن ئێستا ئەمە بەهزاد یانی ئەمە دوایین زانیارێکە بە دەستم گەشتبێت دەوترێت کە دەنگی درۆن لای بەرزایەکانەوە دەبیسترێت کە چەند شوێنێکی دیکەش هەر بە هەمان جۆرە چەند شوێنێکی دیکەی سلێمانیەوە هەست بە دەنگی درۆن دەکرێت و یانی زۆر باشە بڕوا لە ڕاستیا ئەو زانیارانەی کە بەدەست ئێمە گەیشتووە مەرج نییە هەندێک لەو دەنگانە دەنگی درۆن بن هەندێک جار. ماتۆڕسوار بەو ناوچەیەدا دەسوڕێتەوە، لەبەرئەوەی کە هاوڵاتیان ترس و دڵەڕاوکێکی زۆریان بۆ دروست ببوو، زۆربەی کات دەنگەکانیان لێ گۆڕێ لەگەڵ ئەو ماتۆڕسوارانەیە کە بە گەڕەکەکاندا هاتوچۆ دەکەن، هەندێک لە ماتۆڕەکان کە ئیشی delivery و گەیاندنی خواردن دەکەن بە نێو گەڕەکانی شاری سلێمانیا بەو پێی کە و نزیکە بینەوە لە پارشێو لەوانەیە ئەو دەنگانەی ئەو بن یاخود دەنگی ناوچەکە لە ئێستادا لە ناوچەی شەڕین پێچێ دەنگی فڕۆکە بێت بە ناوچەکەی ئاسوڕێتەوە یاخود دەڕوات بۆ جەنگی خۆیان لە هەر شوێنێک بن بەڵام ئەوەی کە لەسەر ئێمەیە گەیاندنی زانیاریەکان بۆ بە هاوڵاتیان بەڵام پێویست ناکە هیچ هاوڵاتیەک لە ماڵی خۆیدا تووشی ترس و دڵەڕاوکێ بێت بەو پێی کە هێزە ئەمنیەکان چاوکراوەن ئەو درۆنانی کە هاتوون بۆ هێرشکردن درۆنەکان خراونەتە خوارەوە لە ناوچەی فەرماندەیی ویستویانە کە هێرش بکەنە سەر ناوچەی فەرماندەیی بە دوو درۆن دوو درۆنەکە خراوەتە خوارەوە لە ناوچەی شەستەکەی شاری سلێمانی شەقامی مەلیک مەحمود لەوێش هەوڵێک هەبووە بۆ ئەوەی کە بارەگای نوێنەرایەتی نەتەوە یەکگرتووەکان بکرێتە ئامانج، درۆنەکە خراوەتە خوارەوە، هێزە ئەمنیەکان لەو ناوچەیەن، کۆنترۆڵی دۆخەکە کراوە، هاوڵاتیان هێزە ئەمنیەکان هاوڵاتیان ئاگادارەکەنەوە کە سەر و ماڵیان پارێزراوە، پێویست بە هیچ ترس و دڵەڕاوکێیەک ناکات، نە فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانی کراوەتە ئامانج و نە دەکرێتە ئامانج بەو پێی کە هیچ نوێنەرایەتیەک لە ناوچەکەدا نییە، چەند نوێنەرایەتیەک لە ناوچەکانی سلێمانیدا هەبووە کراوەتە ئامانج، پێدەچێت هێرشەکان کۆتاییان پێ بێ، لەبەر ئەوە هاوڵاتیانی هەرێمی کوردستان بە تایبەتیش شاری سلێمانی پێویست بە هیچ ترس و دڵەڕاوکێک ناکات لە ئێستادا و ئەمە ئەمە ناوچەی شەڕە و بۆردومانی شەر دەبێت و ئەوەی کە پشتگیر و پاڵپشتی هاوڵاتیانە دیارە هێزە ئەمنیەکانن و مادەم هێزە ئەمنیەکان هەبن هاوڵاتیان پێویست ناکات هیچ ترس و دڵەڕاوکێکیان هەبێت. جارێکی کە ئەگەڕێمەوە بۆ لای دیمەنە سەرەکیەکان و ڕووداوە سەرەکیەکان لە ناوچەکەدا کەمێک پێش ئێستا هێرش کراوەتە سەر پاڵاوگەیەکی گەورەی نەوتی لە وڵاتی ئێران دەنگی ئەو دەنگانی کە لە هەرێمی کوردستانی شا دەبیسترێ دیارە ڕۆشتنی فڕۆکەی جەنگیە و ئەو موشەکانن کە بەسەر ئاسمانی وڵاتەکەدا تێپەڕ دەبێت و ئێستا گەیشتونەتە وڵاتی ئێران و هەندێک لە شارەکانی ئێران دەکرێنە ئامانج، ئەمەی کە هەیە یەکێک لە کێڵگە نەوتیەکانە بەچڕی بۆردومان کراوە، ئاسمانی ناوچەکە یەکپارچە دووکەڵ و ئاگرە و ئەوەی کە شایستەی ترس و دڵەڕاوکێ بێت ئەو هاوڵاتیانەن کە لە وڵاتی ئێرانن لە ناوچەی بۆردومانەکانن نەک هەرێمی کوردستان. دیارە ئەمەی کە لە دیمەنەکاندا دەیبینین کەمێک پێش ئێستای وڵاتی ئێرانە وەکو ئاماژەم پێکرد کە پاڵاوگە نەوتێکە کراوەتە ئامانج ئەمە دوای ئەوەی کە ئیسرائیل دوێنێ ئاماژەی بۆ کرد کە زۆر بەچڕی شەپۆلێکی دیکەی موشەک ئاراستەی وڵاتی ئێران دەکەن و سەرچاوەی وزەیان دەکەنە ئامانج و پاڵاوگە نەوتیەکانیان دەکەنە ئامانج و دەیانەوێت زەرەر و زیانێکی زۆر بە وڵاتی ئێران بگەێنن، بەڵام وڵاتی ئێرانیش بەدەر نییە لە وەڵامدانەوەکانی، لە هێرشەکانی، لە بەرپەرچدانەوەکانی بۆ هەریەکە لە ئێران و بۆ ئیسرائیل و بۆ ئەمریکاش. دیارە هێرش و پەلامارەکان زۆرن و ئێستا ئێستا دەنگێکی زۆر بەهێز لە ناوچەی دەباشان دەبیسرێت. و لە ئاسمانی سلێمانی دەنگی درۆن دێت و هێزە ئەمنیەکان بە چڕی بۆردومان دەکەن، خوای گەورە ئێمە و هەموو لایەک بپارێزێت. دیارە چڕبوونەوەی دەنگەکە لە ناوچەی ئێمە زۆر خراپ دێت و فڕۆکەکان یاخود درۆنەکە زۆر بە نزمی بەسەر دەستگای میدیایی کورساتدا دەسوڕێتەوە و ئێستا ڕێک درۆنەکە لەسەر دەزگای میدیایی کورساتە و هێزە ئەمنیەکان لە چواردەوری دەزگای میدیایی کورسات بەرپەرچێنەوە. بەڵێ بینەرانی ئازیز گەڕاینەوە لاتان دیارە ئەو درۆنانەی کە هاتبوونە ناوچەکە تەنها دەیانەوێت بەرژەوەندیەکانی نەتەوە یەکگرتووەکان و نوێنەرایەتی نەتەوە یەکگرتووەکان بکەنە ئامانج بەڵام بە چاوکراوەیی لەلایەن دەزگا ئەمنیەکانەوە بە وردی چاودێری ڕەوشەکە دەکرێت و بەرپەرچی درۆنەکان دەدرێتەوە هەندێک لە درۆنەکان خراونەتە خوارەوە ئێستاش هەندێک دەنگی درۆن لە ناوچەکەدا دەبیسترێت و لە ناوچەی فەرماندەییش ئەو درۆنانەی کە چووبوونە ناوچەکە بە دڵنیاییەوە خراونەتە خوارەوە ئێستا جاریشکە هەندێک زانیاری لە پەیامنێرمان بڕوا بەهادین وەرەگرین دیارە لە سەرشەقامی مەلیک مەحمود لای ئوتێل تایتانیکە بڕوا بەهادین هەندێک زانیاریمانەداتێ بڕوا سڵاو لێبێ جارێکی کە مەوێ بزانم زانیاریەکان بە کوێ گەیشتوون هەیە. بەهزاد جارێکی دیکە هێرش کرایەوە سەر بارەگای نەتەوە یەکگرتووەکان لە سلێمانی بە درۆن یانی ئەم هێرشەی ئەم جارە هەتا مەترسی بۆ سەر ژیانی خۆشمانە بوو لە بەرەی دەتوانم بڵێم تەنیا چەند مەترێک لە بردومانەکەەوە یاخود هێرشە درۆنێکەوە دوور بووین دەتوانین بڵین ئەم جارە زیانی زۆری بەر بارەگاکە گەیاند و ئەوەی کە جێی پرسیار بوو ینی دەمیست وەڵامەکەیم دەستکەوێ لە بەشێکی زۆری ینی هەم کارمەندەکانی بەرگری شارستانی هەم فریاکەوتنی خێرا هەم هێزە ئەمنیەکان و هەم پۆلیسی سلێمانیش لە شوێنی ئەو درۆنە بوون کە ئەم جارە بۆردومانی کریانی ئاگرێکی زۆر زۆریش لە ناوچەکە دروست بوو و بیانی هێزە ئەمنەکان بە تەواوی سەرجەم هاوڵاتیان و سەرجەم میدیاکارەکانیشان زۆر دوورخستەوە لە شوێنی ڕووداوەکە بە تایبەت لە بارەگای نەتەوە یەکگرتووەکان و ئێستاش بەرتەوام هەست بە دەنگی درۆن دەکەین کە بەسەر ئاسمانی ئێرەدا دەسوڕێتەوە مەترسی ئەوە هەیە کە جارێکی دیکە هێرش بکرێتەوە سەر بارەگای نەتەوە یەکگرتووەکان وەکو دوو جاری پێشوو کە بۆردومان کرا بەهزاد یعنی دەوترێت بۆ جاری سێهەم هێرشی درۆنی کراوەتە سەر فەرماندەیی بە تایبەت هێزەکانی 70 لە سلێمانی کە ئەمە سێمین هێرشی درۆنیە ئەمشەو لە سلێمانی بکرێتە سەر فەرماندەیی و بە دیاریکراوی هێزەکانی 70 و دوو جاریش هێرش کراوەتە سەر بارەگای نەتەوە یەکگرتووەکان، سێ جاریش هێرش کراوەتە سەر کۆمەڵەی زەحمەتکێشانی شۆڕشگێڕ لە زڕگوێزەلە و هەم لە زڕگوێزیش بە هەمان جۆر. ئێستا یانی ژمارەی هێزەکان زیاتر دەبن بۆ ئێرە، هەم هێزەکانی ئاسایشی سلێمانی، هەم پۆلیسی سلێمانی و هەم بەرگری فریاکەوتن و هەم فریاکەوتنی خێرای سلێمانی. یانی بارودۆخەکە لێرە دەتوانم بڵێم نائاساییە، خەڵک هێزەکان بەردەوام هاوڵاتیان لێرە دوور دەخەنەوە بۆی کە هێرشیان نەکرێتە سەر. ناچارم کە پلاتینەکەمان بکوژێنینەوە لەبەرەوەی کە بتوانین بەردەوام بین لەگەڵتانە. هێرش یاتوان بڵێم مەترسیەکان زۆر زۆرن بەهزاد لەبەرەوەی کە دووبارە و سێبارە ئەگەر هەیە هێرش بکرێتەوە سەر بارەگای نەتەوە یەکگرتووەکان لە سلێمانی و دوو جار هێرش کراوەتە سەری زەرەر و زیانی زۆری پێگەیاندووە ئەگەر هەیە ئەم جارە برینداری تیا بووبێت لەبەرەوەی کە وەکو باسم لێوە کرد لایەنە پەیوەندیدارەکانی سلێمانی وکو هێزەکانی ئاسایشی سلێمانی پۆلیس سلێمانی و بەرگری فریاکەوتن و فریاکەوتنی خێرای سلێمانی سەرجەمیان لە ناو یاخود لە بەردەم بارەگای نەتەوە یەکگرتووەکان بوون ئەو کاتێک کە بۆ دووەم جار هێرش کرایەوە سەر بارەگای نەتەوە یەکگرتووەکان لە ڕێگەی درۆنەوە ئێمە بە ڕوونی هێرشەکەمان بە چاوی خۆمان بینی لەبەرەوەی کە زۆر نزیک بووین لە شوێنی ڕووداوەکە و ئەو شوێنی کە بە درۆن هێرش کرایە سەری هەتا وەکو باسیشم لێوە کردم مەترسی بۆ سەر ژیانی خۆشمان هەبوو بۆیە ئێستا هاتوچی ئۆتۆمبێلیش لە بەردەم ئۆتێل تایتانیک وەستاوە. هێزەکان بە تەواوەتی ئەو شوێنانەیان بەربەست کردووە نایەڵن هیچ ئۆتۆمبیلێک پیدا تێپەڕێت لەبەرەوەی کە مەترسیەکان دەتوانم بڵێم ئێجگار زۆرن. دوو جار هێرش کراوەتە سەر بارەگای نەتەوە یەکگرتووەکان، هەردوو جارەکە دەتوانم بڵێم زیانی گەورەی هەبووە، بۆیە ئێستا بە هەمان جۆر ینی هەتاکو دێت ینی ئێمە دەیبینین ژمارەی هێزەکان بۆ بەردەم ئۆتێل تایتانیک و بارەگای نەتەوە یەکگرتووەکان لە سلێمانی زیاتر و زیاتر دەبن بۆی کە ینی بتوانن مەترسیەکان لەسەر ژیانی هاوڵاتیانی سڤیل کەم بکەنەوە و بەهۆی ئەو هێرشە درۆنیانەوە هیچ کەسێک بریندار نەبێت و گیان لە دەست نەدات. دەوترێت بەزاد بەپێی ئەو زانیارانی کە ئەگات بەدەستی من بریندار هەیە بەهۆی هێرشە درۆنەکەی بارەگای نەتەوە یەکگرتووەکان لە سلێمانی و بەڵام تاوەکو ئێستا دیار نییە کە ژمارەی بریندارەکان چەندن هەڵبەت بەڵام. وەکو باسم لێوە کرد ینی ئەو ئەمبوڵانسانەی کە لەوێ بوون ئەو ئاگرکوژێنەوانەی کە لەوێ بوون ڕەنگە بەهۆی ئەم هێرشەی دووەم جار کە کرایە سەری زیانی بەرکەوت بێت لە هەڵبەت فەرماندەییش بە هەمان جۆر سێ جار هێرش کراوەتە سەری ئەم جارەی سێم بە پێی زانیارەکان ڕەنگە زیانی هەبوو بێت ئەمشەو لە چەند شوێنێکی دیکەی سلێمانی و باسی لێوە دەکرێت دەنگی درۆنگ دەبیستێ بە تایبەت ئێمە کە لە ئێستا تقریبان نزیک بازنێن بەلیک مەحمودین هەست بە دەنگی درۆنی دیکە دەکەین لێرەوکو جاری پێشوو لە ڕووماڵەکەیا باسمان لێوە کرد هەست بە دەنگی درۆن دەکەین و مەترسی هەیە جارێکی دیکە بۆردومان بکرێتەوە و بە هەمان جۆر بۆ دووەم جار بارەگای نەتەوە یەکگرتووەکان بۆردومان کرایەوە و ئاگرێکی زۆری دیکەی لەو ناوچەیە دروست کرد مەترسیەکانیش زیاتر و زیاتر دەبن بۆ ئەم با بڵین هۆتێل تایتانیک و بارەگای نەتەوە یەکگرتووەکان بە هەمان جۆر ئێستا بارەگای نەتەوە یەکگرتووەکان چۆڵ کراوە هیچ کەسێکی لە نێو بارەگای نەتەوە یەکگرتووەکان نەماوە لەبەرەوەی کە مەترسی ئێجگار زۆری لەسەرە لە ڕۆژانی پێشووشدا خۆیان هەستیان بۆ مەترسیانە کردبوو بۆیە یعنی ئەو کەسانی کە لەوێ بوون کەم کرابوونەوە و ڕۆژانی کارکردنیان کاتەکانیان کەم کرابووەوە پێ و زانیاریانی کە هەڵبەت ئێمە دەستمان کەوتووە بەڵام ئەم شەو بۆردومان کرا وەکو دووش ینی با بڵین دوو شەو لەمەوبەر یاخود سێ شەو لەمەوبەر بە هەمان جۆر بارەگای پێشووی نەتەوە یەکگرتووەکان لە گردی بەرانان بۆردومان کراوە بوو بریندارێکیشی لێکەوتەوە ئەم شەویش دوو جار لەسەر یەک هێرشی درۆنی کراوەتە سەر بارەگای نەتەوە یەکگرتووەکان کە دەکەوێتە پشتی ئۆتەل تایتانیکەوە خەڵک دەڵێن ینی بە پێوەی کە ئێمە قسەمان لەگەڵا کردوون و لە ناوچە جیاوازەکانی دیکەوە نامەمان بۆ دێ دەوترێت کە دەنگی درۆن بڕوونی هەست پێ دەکەن هەستەکەن کە دەنگی درۆن لێیانەوە نزیکە و بەزەد ینی ئەوەش دووبارە بکەمەوە کە ئەو هاوڵاتیانی ئێستا لە دەرەوەن ینی بە بەردەم ئۆتێل تایتانیکا تێنەپەڕن هەم ئەوانەی کە ئۆتۆمبیلیان پێ لەبری کە بە تەواوی ڕێکراوە و ئۆتۆمبیل نەماوە لە بەردەم ئۆتێل تایتانیکا بەهۆی مەترسی هێرشەکانەوە هەڵبەت هێزە ئەمنیەکان بە تەواوی ڕێگاکەیان بەربەست کردووە و نایەڵن هیچ ئۆتۆمبێلێک و هاوڵاتییەک لەو شوێنەدا بن، ئاگاداریشیان یاوە بە ئەو ماڵانەی کە لە نزیک ئۆتێل تایتانیک و بارەگای نەتەوە یەکگرتووەکانن کە ماڵەکانی خۆیان بۆ ئەمشەو چۆڵ بکەن و شەوانی داهاتوو بەپێی ڕێنمایەکانیان بگەڕێنەوە نێو ماڵەکانیان. ئێمە دەیبینین لە گەڕەکەکانی نزیک ئۆتێل تایتانیکە بەشێکی زۆری ماڵەکان گوڵۆپوشتیان کوژانەوە یانی بە جۆرێک لە جۆرەکان ماڵەکانی خۆیان بۆم شەو جێ هێشتووە لە بریکە مەترسی هەیە هێرشی دیکە بکرێتەوە سەر ئۆتێل تایتا بەرەگەی نەتەوە یەکگرتووەکان و مەترسی خەڵکی ئەم ناوچەیە دروست بکات و هێرشە درۆنەکان ئەم شەو بۆ سلێمانی دەتوانین بڵین لە شەوانی دیکە زیاتر بوون لەبەرەوەی کە لە چەند شوێنێکە لە یەک کادا و لە کاتی جیاوازیشدا بە هەمان جۆر هەر هێرش کراوەتە سەری جا چ لە زڕگوێز و زڕگوێزەلە بێت یاخود لە فەرماندەیی بێت یاخود لە بارەگای نەتەوە یەکگرتووەکان بێت تاوکو ئێستا لە سلێمانی بەزا زانیارەکان بەم جۆرەن و لە هەر زانیارێکی دیکە و نوێدا دەگەڕینەوە لاتان. زۆر باشە بڕوا سوپاس بۆ زانیارەکانت ماندوو نەبیت پارێزراو بن ئینشەڵا. وەکو دوا پێشهاتەکان ئاماژەمان پێکرد کە هێرشێکی درۆنی چڕ بۆ سەر شاری سلێمانی بۆ سەر پێگەی نوێنەرایەتی نەتەوە یەکگرتووەکان و فەرماندەیی سلێمانی ئەنجام درا خۆشبەختانە زۆربەی درۆنەکان خرانە خوارەوە هیچ مەترسیەک لەسەر هەم شاری سلێمانی و هەم هاوڵاتیانی شاری سلێمانی نییە و ناشبێت و پێویست بە هیچ ترس و دڵەڕاوکێیەک ناکات لە ئێستادا بۆردومانەکان لە چەند ناوچەیەکی دیکەی عێراقیش بەردەوامە من سەرنجتان ڕاکێشمەوە بۆ چەند دیمەنێکی کەمێک پێش ئێستای شاری سلێمانی و زانیاریەکانەوەمان پێ دەڵێن کە بەرپەرچی درۆنەکان دراوەتەوە و لە ئێستادا ئاسمانی شاری سلێمانی بە تەواوەتی ئارامە و هیچ ترس و دڵەڕاوکێیەک نییە و لەلایەن هێزە ئەمنیەکانەوە هەر مەترسیەک هەبوو بێت ڕەویەوە و ئەو درۆنانەی کە هێرشیان کردە سەر نوێنەرایەتی بارەگای. نەتەوە یەکگرتووەکان لای ئوتێل تایتانیکی شاری سلێمانی لەسەر شەقامی مەلیک مەحمود خرانە خوارەوە. هێزە ئەمنیەکان بە تەواوەتی کۆنترۆڵی هەم ئەوێ هەم ناوچەی فەرماندەییان کردووە و پێویست بە هیچ ترس و دڵەڕاوکێ ناکە، تەنها ئەوەی لەسەر هاوڵاتیانە خۆیان پارێزن لە ماڵەکانی خۆیان بمێنەوە و نەیەنە ئەو ناوچانەی کە بەڕاستی مەترسی فڕینی درۆنەکانی لێیە، بە تایبەتی ئەو ناوچەی و نوێنەرایەتیانە کە کراوەتە ئامانج و ناوچەی فەرماندەیی بۆ ئەوەی کە پارێزراو بن. خوای گەورە هەموو لایەک بپارێزێت. دیارە لە هەولێریش ئەمشەو بە چڕی بۆردومانەکرێت، لە بەرەوەیانی ئەمڕۆوە هێرشەکان بۆ سەر هەولێری پایتەختیش دەستی پێکرۆ. لە ئێستادا درۆنێک لە هەولێر کەوتۆتە خوارەوە، پەیامنێرمان بڕیار لێەوە زانیاریمانەیاتێ. بڕیار سڵاو لێبێت، ئەمێ بزانم دۆخی هەولێر چۆنە و درۆنەکە لە کوێ خراوەتە خوارەوە و بە گشتی ئێستا بارودۆخەکە چۆنە؟ بازا سڵاوت لێبێت. نیو سعات بەر لە ئێستا کاتێک کە ئەو هێرشە درۆنانەی کە کرایە سەر هەولێر، پارچەی یەکێک لە درۆنەکان لە کاتی تێکشکانی لەلایەن سیستەمی بەرگری فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێرەوە پارچەیەک درۆن بەر گەڕەکی کوردستان کەوتووە کە من ئێستا لە شوێنی ڕووداوەکەم، ینی بە دروستی ئەلێرە کە دەچیتە ژوورەوە لەبەرەوەی هێزە ئەمنیەکان هێشتا لەوێن ڕێگان نەدایمە نزیکتر بکەوینەوە لە شوێنی ڕووداوەکە، بەڵام شاد حاڵم لەگەرێ لێرە هەوڵەدەم بۆی بزانم چی بووە. سلااوتان لێ بێت، چی هەبوو لەوێ؟ وڵی ئەوە جار دەنجۆکی ماتۆر لە ئاسمان دات، ئەمن بە کەسوکار و خێزانەکەم گوت بڕۆنە ژۆرێ، دەمزانی ئەو درۆنە چونکە کە لە ئاسمان بوو هەر ئەوەنەمانزان گوێبیستی گرمەش زۆر گەورە بووین. وا دیارە لەو دیوە تەقیتەوە تەقاندویتیانەوە هەندە پارچە کەوتووە لە عەرزەکە. خۆ کەس زیانی بەر نەکەوتووە؟ وەڵای ئەوەندەی بزانم کەس زیانی بەر نەکەوتووە بەس نازانین چی تریش بووە. زەرەر و زیان بەر ماڵەکان کەوتووە لەوێ یان هیچی بەر نەکەوتووە؟ بە بەر نەکەوتووە نێ نا نا نا. تا چەند ئێوە ترسان لە دەنگەکە؟ وەڵا خەڵکەکە دەترسێ برێ نەرێ، ئەوانە گەنجن ئەوانە نا، بەس ژن و مندار تەبعەن دەترسێن. باشە خۆت چوویە شوێنەکە؟ ئەم تاسووم بەس ئەوانە لەوێ بوون. خۆت لەوێ بوو؟ لەوێ بوو. چیت بینی لەوێ؟ وەڵای تیارەک بەسێ دات مشەکەی لێ دەپچڕکراو لە عاسمان، بەڵام ئەولێر هەر ئاوەداناتە برا گەورە مابێ. پێم بڵێ تۆ چیت بینی لەوێ؟ ناچینێ دەبین گرمە لە کەم جار لە مارێ بوو بینیم لێ ئاپارم داوە یەکسە گرمەکات لەوێ نا لای ماری بوو باش گرمەکات باش گرمەکەی من چەک تەمەشای دەرێم کرد گوتم دیارە هیچ نییە پێنج دەقەی پێ نەچوو وەڵا غارم داوێن دەست سریکیان نا لە بۆ من گوت درۆن بە عادی کەتیا وەلا چمە پارچە و لەو شتانە کەت. زۆر بۆ پارچەکانی لەوێ؟ وەڵاهی زۆر نەم بام بشێت پارچە بوون. باشە ئەوەی ماڵەکان هیچ زەرەر و زیانی بەر هیچیان پەر نەکەوتووە. بینایەکی بەتاڵی بەر بیناکە کەوتووە. بەخۆی پارچەکان کەوتە خوار لەوانەیە کەوتە سەر بینایەکە و ئەندە کەوتە کۆڵانەکان. باشە بەخێرات. بەهزاد ئەوەی جێبیست بوو ئەمە بەشێک بوو لەو شایەتحاڵانەی کە چوونەتە شوێنەکە و باسیشیان لەوە کرد کە پارچەکان بینایەک هەیە لە پشتی مەوە بیناکە هێشتا تەواو نەکراوە جا درۆنەکە بەر ئەو بینایە کەوتووە پارچەکانی دواتر بەر بۆ تۆ کۆڵانەکە کۆرانەکە لە گەڕەکی کوردستانە لە یانی زۆر لە فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێرەوە دوورە، بەڵام لەبەرئەوەی سیستەمەکە کاتێک کە تێکی شکاندووە بەرپەچی ئەو درۆنە دراوەتەوە بەشێک لە پارچەکانی بەرێرە کەوتووە، بەڵام ترس و دڵەڕاوکێیەکی زۆری لەلای خەڵکی هەولێر بەگشتی دروست کردووە لە ماوەی چەند ڕۆژی ڕابردووی ئەو شەڕەکە دەستی پێکردووە. لەگەڵ ئەوەشدا کاتێک کە گوێیان لەو گرمە دەبێتن ڕاستەوخۆ بیر لەوە دەکەنەوە کە پارچەی درۆنەکان بەر ماڵەکانیان دەکەوێت یاخود بەر چ شوێنێک دەکەوێت، وەکو ئێستاش شایەتحاڵەکان باسیان کرد یانی بینیویانە دەنگەکە هەبووە ترسێکی زۆر لە لای خەڵکی دروست بووە بە تایبەتی لەو گەڕەکە و لە گەڕەکەکانی دیکەش بە هەمان شێوەیە کاتێک بەرپەچی درۆنەکان دەدرێتەوە ڕاستەوخۆ چاوەڕێوە دەکەن کە ئایا پارچەکانی ئەو درۆنە بەر ماڵیان دەکەوێت یاخود نا. چی دەتەوێت چی بڵێی؟ تۆش لەوێ بووی؟ ئەمن لەوێندەر بووم بەرێ مارم لەوێندەرە. ئێ وەڵا موشەکە تەقاوە لەسەر بینای بەس پارچەکانی لەو کۆرانە کەتبوو ئاسایش هات خڕیان کردەوە. باشە خۆ هیچ ماڵ و شت لەوێ زیانی بەر نەکەوت؟ ناوەڵا لە خوای بە زیاد بی ماڵ زیانی پێ نەکەوتوە. دەستت خۆش. چاوتان ماچ. هاوڕێ ببورە بەهزاد ئەوەی کە جێبیست بوون ئەمە بەشێک بوو لە وتەی شایەتحاڵەکان کە چوونەتە شوێنی ڕووداوەکە و بینیویانە بە چاوی خۆیان زۆر باشە بڕیار پارێزراو بن لە گەڕەکەکە کەوتووە و بەڵام بەڵام زیان بەر ماڵەکان نەگرتووە تەنها ئەوەیە کە دڵ و ترس و دڵەڕاوکێیەکی زۆری لەوێ دروست کردووە. زۆر باشە بڕیار ماندوو نەبن سوپاس بۆ زانیاریەکانت. دیارە هێرش کراوتە سەر فڕۆکەخانەی نێودەوڵەتی بەغدا و بنکەی ڤیکتۆریای هێزەکانی هاوپەیمانان لەوێیە و کراوەتە ئامانج لە بەغداوە. بێستون سەلام پەیامنێرمان زانیاری نوێتری لایە. بێستون سڵاو لێبێت. ئەمەوێ بزانم بارودۆخی بەغدا بە گشتی چۆنە و چ زەرەر و زیانێکیش بەر بنکەی ڤیکتۆریا گەیشتووە. بەڵێ بەهزاد، لە کاتژمێر 12 و 40 خولەک درۆنێک ئاراستەی بنکەی ڤیکتۆریا کرا، لە سعات 1 درۆنێک کە ئاراستەی هەرە و سەربازگەیە کرا کە لە نێو فڕۆکەخانەی نێودەوڵەتی بەغدایە و ئێستایش بەر لە چەند خولەکێکی کەم دووبارە درۆنێکە ئاراستەی ڤیکتۆریا کرا بڵێن بنکەی سەربازی ئەمریکیەکان لە نێو فڕۆکەخانەی نێودەوڵەتی بەغدا کرا کە ناوی ڤیکتۆریایە. و لە دەوروبەری ئەو بنکەیە کەوتۆتە خوارەوە هەرسێ درۆنەکە و تا ئێستا دیار نییە زەرەر و زیانەکان چی بووە بەڵام بەپێی دوایین زانیاری کە مقاومی ئیسلامی عێراقی خۆی بەرپرسیار دەزانێت خۆی ئاراستەی ئەو درۆنانەی کردووە بۆ بنکەی سەربازی ڤیکتۆریا لە فڕۆکەخانەی نێودەوڵەتی بەغدا و لە ڕێی سێ بەیاننامەوە بڵاوی کردوتەوە کە یەکێکیان لە سەعات 12 و 40 خولەک، ئەوەکێکیان لە سەعات 1 بووە، دواتر سێهەمیان لە سەعات 1 و 10 خولەک ئاراستە کراوە و مقاومەی ئیسلامی لە عێراق لە ڕێی بەیاننامەیەک بڵاوی کردوەوە کە ئەو کاوە وێنەیەک لەو بەیاننامەیە لای ئێمەیە کە خۆی لە دوای ئەو هێرشانە خۆی ئەو هێرشانەی کردووە بۆ سەر بنکەی سەربازی ئەمریکیەکان لە ڤیکتۆریا. بێگومان ئەوە ئەمشەو بەر لە چەند خولەکێکیش لەسەر ئاسمانی بەغدا دەنگی فڕۆکەی جەنگی زۆر بە چڕی هات کە بۆ یەکەم جارە بەو شێوەیە دەنگی فڕۆکە هێندە بەرز بێت و زۆر بێ لە سەر بەغدای پایتەخت تێپەڕێ. ئەمشەو شەوێکی زۆر گەرم بوو لە بەغدای پایتەخت. ڕاستە شەوانی ڕابردوو هێرشکراوەتە سەر چەند ناوچەیەک لە بەغدای پایتەخت، بەڵام ئەمشەو لە ڕێی هەر کاتژمێر 8:30 بۆ 9ی شەو بوو هێرشکرایە سەر بڵێن سەفارەتی ئەمریکا لە ناوچەی سەوز، بەڵام ئەو کاتیۆشانەی کە ئاراستەیان کرد دوو کاتیۆشا بوو کەوتە بڵێن گۆڕەپانی هەلیکۆپتەرەکانی سەر بە سەفارەتی ئەمریکا لە تەنیشتی سەفارەتەوەیە کە ڕێک دەکەوێتە تەنیشت ماڵی فایەق زێدان و محەمەد حەلبوسی و تەنیشتی سەفارەتی ئەمریکیە، بۆیە ئەو دوو کاتیۆشایە کەوتە خوارەوە. دەست بەجێش سیستمی بەرگری ئاسمانی فڕۆکە سەفارەتی ئەمریکا کەوتە کار و سیرامەکەی کەوتە کار و ئەو کاتیۆشانەی دوورخستەوە لە سەفارەت و کەوتە ئەو بڵین گۆڕەپانی هەلیکۆپتەرەکان کە هەر لە تەنیشت سەفارەتی ئەمریکاوە، بەڵام هیچ زیانێکی گیانی بەدواوە نەبووە. هەر ئەم شەشە و سێ درۆنە ئاراستەی فڕۆکەخانەی نێودەوڵەتی بەغدا کراوە لە قاعدەی ڤیکتۆریا، بەڵام چاوەڕێیەکەین لە ڕێی شانەی ڕاگەیاندنی ئەمنیەوە دوایین زانیاری دروست بڵاو کرێتەوە کە ئایا هیچ زەرەر و زیانێکی گیانی و مادی بڵێن زەرەر و زیان گیانی و مادی هەبووە یاخود نا. لەگەڵ ئەوەشدا هێزەکان خراونەتە حاڵەتێکی ئامادەباشی تەواوەتی و ئەمشەو لە کۆبوونەوەی ئەنجومەنی نوێنەران بەڕێوە چوو بە داخراوی دوور لە چاوی کامێراکان کە هەموو فەرماندە سەربازەکانی عێراق و هەواڵگیرەکان بەشداری کۆبوونەوەکە بوون. سەر پێش کۆبوونەوەکەیش لەگەڵ دەستەی سەرۆکایەتی و لەگەڵ سەرۆکی فراکسیۆنەکانی نێو ئەنجومەنی نوێنەران ئەو فەرماندە سەربازیەکان کە سەرۆکەرکانی سوپای عێراق بوو، هەروەها جێگری فەرماندەی هێزا و بەشەکانی عێراق و چەندین فەرماندەی باڵای عێراقی بەشدار بوون لە لەو کۆبوونەوە. دوای ئەو کۆبوونەوە کە لەگەڵ دەستەی سەرۆکایەتی و هەروە سەرۆکی فراکسیۆنەکان دواتر چوونە کۆبوونەوەی ئەنجومەنی نوێنەران، کۆبوونەوەکە بەڕێوە چوو، بەڵام بەوەی کێشەیەک لە نێوان دوو پەرلەمانتار دوو سەرۆکی فراکسیۆن کە بەها ئارەجی و هەروەها مستەفا سەنات کە کێشە کەوتە نێوانیانە و تەنانەت بەدەست بوو بە شەڕیان دانیشتنەکە هەڵگیرا و کۆبوونەوەکانیان بەجێهێشت. زۆر باشە بێستون ماندوو نەبی سوپاس بۆ زانیاریەکانت پارێزراو بن هەموو لایەک. بەڵێ بەڕێزان ئەمەی کە دوایین زانیاریەکانە بەدەست ئێوە گەیشتووە لە کوردستان نیوزەوە سات بە سات سەبارەت بە سەرجەم ڕووداوەکانی هەرێمی کوردستان و عێراق و ناوچەکە و جیهانیش. بۆ ئێوە ئەگوازینەوە و بەردەوامیشین لەسەر ڕووماڵی تایبەت بە جەنگی نێوان ئێران، ئیسرائیل، ئەمریکا و پەرەسەندنەکانی ئەم جەنگە و لێکەوتەکانی ئەم جەنگە سات بە سات لە بەرەوپێشچوونێکی مەترسیداردایە و لێکەوتەی خراپیشی هەیە بۆ سەر هەم وڵاتی ئێران و هەم بەرژەوەندەکانی ئەمریکا و ئیسرائیلیش لە ناوچەکەدا و لە ئیسرائیلیشدا شەپۆلی مووشەکەکانیان بە چڕی ئاراستەی یەکتری دەکەن. ئەوەی کە هەیە هێرشەکانی ئیسرائیلە بۆ سەر ئێران کە ڕایگەیاندبوو بەرژەوەندی و ژێرخانی وزەی وڵاتەکەتان دەکەینە ئامانج و کەمێک لەوە بەریش بەشێک لەو ئامانجانی کە هەڕەشەیان دەکرد لە ناو وڵاتی ئێراندا کرایە ئامانج کە و پێکرا کە کێڵگە نەوتیەکانی ئەو وڵاتە بوو و لە بەرامبەریشدا ئێرانیش دەستەوسان نەوەستاوە و هێرش و پەلامارەکانی بۆ سەر بەرژەوەندیەکان و بۆ سەر بۆ سەر ئیسرائیل بەردەوامە و بەرپەرچی هێرشەکانیش دەداتەوە و لە نوێترین پێشاتیشدا بەچڕی هێرشکرایە سەر هەرێمی کوردستان لە هەولێری پایتەخت هەر لە شەوی دوێنێشەوە بەردەوام هێرشەکرێتە سەر هەولێری پایتەخت و سلێمانیش بەدەر نەبوو لە پەلامارەکان، چەندین درۆن ئاراستەی شاری سلێمانی کران، خۆشبەختانە سەرجەم درۆنەکانی هەولێر و سلێمانی خرانە خوارەوە، لە ئێستادا ڕەوشەکە لە هەرێمی کوردستان زۆر ئارامە و ئاسمانی هەرێمی کوردستان لە ئێستادا هیچ تەقە و ئاگر و دووکەڵێک بەخۆوە نابینێ و ئینشاءاللە بۆ داهاتووش هەروا بێت. ئەوەی کە هەیە لەسەر شاشەی کوردسات نیوز دیمەنی ئەو شوێنانەیە کە پێشتر کرابوونە ئامانج هەم لە قودس و هەم تەل ئەبیب و هەم بەیروت دیارە بەیروت بەو پێی کە حیزبوڵای لێ نیشتەجێن و پێگەی حیزبوڵای لوبنانین زۆر بەچڕی لەلایەن هێزەکانی ئیسرائیلەوە کرای ئامانج ئەو بەیروتەی کە زۆرێک لە شاعیرانی دونیا شیعریان بەسەر جوانی و خۆشبەختی و کەش و هەواکەیدا دەوت، لە ئێستادا خەریکە دەبێت بە سووتویەک و لە نێوان بەرداشی هێرشەکانی حیزبوڵا و ئیسرائیلدایە. دیارە پەیامنێری کوردستان نیوز ڕایگەیاند کە سلێمانی بە تەواوەتی ئارامە. خۆشم ئاماژەم بەوە کرد کە لە دیمەنەکاندا ئەوە دەرەکەوێت کە سلێمانی خۆشبەختانە بە تەواوەتی ئارامە. ئەمە دیمەنی ڕاستەوخۆی ئێستای شاری سلێمانیە کە ئاسمانەکەی هیچ شتێکی پێوە نابینرێت، هیچ دەنگێک لە ئاسماندا نییە، هیچ بەرپەرچدانەوەی مووشەکێک نییە، تەنانەت فیشەکێک لەلایەن هێزە ئەمنیەکانیشەوە ناتەقێنرێت، ئەوەی کە هەیە چەند درۆنێک بوو، درۆنەکان تێکشکێنران و خرانە خوارەوە. و ئاگرێکی بچووک لە سەر شەقامی مەلیک مەحمود بەهۆی کەوتنە خوارەوەی درۆنێک کەوتبووە و خۆشبەختانە هێزە ئەمنیەکان بە زووی گەیشتنە سەری و تیمەکانی ئاگرکوژێنەوە ئاگرەکەیان کوژانەوە و تیمەکان تیمە هێزە ئەمنیەکان لە ناوچەکەدا سەرجەم هاوڵاتیانیان ئاگادار کردەوە کە پشوو درێژ بن لە ماڵەکانی خۆیاندا بمێنەوە کاتی بەرەبەیانە. پێویستە لە ماڵەکانی خۆیاندا بمێنەوە و پشوو بدەن و نزیکی ئەو شوێنانە نەکەونەوە کە بەڕاستی مەترسی لەسەر بۆ پێشتر و بە درۆن کراوەتە ئامانج بۆ سەلامەتی سەر و ماڵی خۆیان پێویست ناکە لە ماڵەکانی خۆیان بێنە دەرەوە هەتاوەکو کەشەکە ئارامە بێتەوە و هێزە ئەمنیەکانیش وەڵامدانەوەی خۆیان یاخود ڕاگەیەنراوی فەرمی خۆیان بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان و بۆ شاری سلێمانیش دەخەنە ڕوو. لە دیمەنێکی دیکە دیارە قودس پیشان دەدرێت قودس ئاسمانەکەی پێناچێت هێندە ئارام بێت هەندێک لە دووکەڵ ئەبینرێت ئاخۆ ئەمە دووکەڵە یاخود هەورێکی ئاساییە بەڵام پێناچێ هەورێکی ئاسایی بێ بەو پێی کە تەمومژەکە زۆر لە شارەکەوە نزیکە پێچێت دووکەڵی بۆردومانێکی چڕی کەمێک پێش ئێستا بووبێ بۆ سەر شارەکە. بۆردومانەکان بۆ ئەو ناوچانە زۆر بەچڕیەوە زۆر مەترسیدارە هاوڵاتیانی ئەوێ جێگەی ئەوەیە کە بترسن بۆیە ئێمە بەردەوام لە ڕاگەیاندنەکانەوە ئاماژە بەوەکەین کە هاوڵاتیانی هەرێمی کوردستان پێویست ناکە بترسن چونکە هیچ بەرژەوەندیەکی هاوڵاتیان لە هەرێمی کوردستان ناکرێتە ئامانج تەنها ئەوە نەبێت کە ترسی ئەوە هەبووە کە پارچەی درۆنەکان کە تێکەشکێنرێت لە ئاسمان لەلایەن هێزە ئەمنیەکانەوە بکەوێتە خوارەوە خوانەخواستە بەر ئۆتۆمبیل یاخود بەر ماڵی هەر هاوڵاتیە بکەوێت تەنها ترسەکە ئەوەیە لە هەرێمی کوردستاندا دەنا ئەوەی کە جێگەی ترس و دڵەڕاوکێیە پێویستە هاوڵاتیانی. ئەو وڵاتانە بە تایبەتی ئەم دیمەنانەی کە ئێستا لە قودس و لە بەیروت و لە چەند شارێکی کە بۆ نمونە تەل ئەبیب دەبینرێت هاوڵاتیانی ئەوێ بەڕاستی جێگەی ئەوەیە کە بترسن چونکە بۆردومانەکان زۆر چڕن جۆری موشەکەکان زۆر مەترسیدار و ترسناکن کە موشەکی قورسن و موشەکی نوێن چەنەها جۆری موشەکی نوێی ئێرانی لەم دواییانەدا تاقی کراوەتەوە و بەکارهێنراوە و لەسەر ئەم وڵاتانە مووشەکی زۆر مەترسیدار بینراوە و تەقیوەتە و ئامانجەکەی خۆشی پێکاوە و زۆرێک لە هاوڵاتیانی مەدەنی لە ناوچەکەدا بەهۆی بۆردمانەکانەوە بەهۆی مەترسی ئەو ئاگر و ئەو پارچەی کە لە مووشەکە بەهێزەکانی ئێران دەکەوێتەوە هەم کوژرا و بریندار بوون. لە دیمەنێکی تریدا دیارە ئەگەر هاوکارانم یەکێک لە شارەکانی دیکەمان پیشان بەن بزانین ئەوان چ شارێکی کە ئێستا دیمەنەکانی بۆ ئێمە ئامادەیە بۆ ئەوەی کە بیبینین بزانین ئاسمانی چ شارێکی کە لە ئێستادا ئامادەیە و چ شارێکی دیکە ئامادەیە لە ئێستادا ئەمە ئەمە بەغدایە بەغدای پایتەختی عێراقە ناوچەی ساڵحیەیە ناوچەی ساڵحیە یەکێکە لەو ناوچە زۆر خۆش و دڵگیرەکان کە زۆر سەوزپۆشە لە ناوچەکە لە بەغدادا و ناوچەیەکی زۆر ئارام بۆ پێشتر و ئێستش ناوچەیەکی ئارامە بەو پێی کە کەمێک لەمەوبەر چەند خولەکێک لەمەوبەر هێرش کرا بۆ سەر فڕۆکەخانەی نێودەوڵەتی بەغدا و بنکەی ڤیکتۆریا کرا بۆ ئامانج و پەیامنێرمان زۆر بە وردی زانیاریەکانی خستە ڕوو و ئێستادا ژیان لە بەغدا و لە ناوچەی ساڵحیە بە دیاریکراوی ژیان زۆر ئاسایی دەڕوات، هاوڵاتیان بۆ هەندێک لە پێداویستیەکانی خۆیان لەسەر شەقامن و ئاسمانی شارەکە هیچ مەترسیەکی پێوە نابینرێ، هیچ بەرپەرچدانەوەی موشەکێک نییە و لە بەرامبەریشدا هیچ موشەکێک نابینرێت، هیچ درۆنێک نییە و پەیامنێرمان ئاماژەی بەوە کرد کە لە ئێستادا دەنگی درۆنیش نایە و هیچ بەرپەرچدانەوەیەک لە ئێستادا نابینرێت و ئەوەی کە بە گشتی لە دیمەنەکانا دەیبینین ژیانێکی ئاسایی هاوڵاتیانە لە بەغدا لە ناوچەی ساڵحیە. ئەم دیمەنانە هەریەکە لە بەغدای پایتەختی عێراق و سلێمانیە و بەیروتی پایتەختی لوبناان و تەل ئەبیبی ئیسرائیلە کە ڕاستەوخۆن دیمەنەکان لە ئێستادا هیچ شەڕ و پێکادانێک نییە. ئەوەی پێشبینی دەکرێت ئەم شەپۆلە مووشەک و درۆن و پێکادانەی کە بۆ سەر ناوچەکە بوو لە ئێستادا کەمێک هێور بۆتەوە و پێناچێت لە ئێستادا هیچ پێکادان و مووشەک باران و درۆن ئاراستەکردنێک لەلایەن هیچ لایەنێکەوە هەبێت و ڕاگەیەنراوی فەرمی هیچ وڵاتێکیان لە ئێستادا هەواڵێکی هێندە مەترسیدار و کوشندە نییە کە جێگای سەرنج بێت بگوازرێتەوە تەنها ئەوەی کە هەیە لە ڕاگەیاندنەکانەوە سەرنج بخرێتە سەری هاوڵاتیان بۆ خۆپارێزی پێویستە خۆیان خۆیان بپارێزن هەمیشە وتراوە خۆپارێزی باشترە لە چارەسەر لە هەموو سێکتەرەکاندا چ جای لە دۆخی جەنگدا بیت. بەڕاستی هاوڵاتیان دەبێت خۆیان خۆیان پارێزن پێش ئەوەی کە هیچ لایەنێک هیچ پەیامێکیان ئاراستە بکەن بۆ ئەوەی کە بڵێن کاکە سەر و ماڵی خۆتان خۆتان بیپارێزن و دوورکەونەوە لە ئەو ناوچانەوە. ئەمەی کە لە ئێستادا لە سەر شاشەی کوردستان نیوز پێکەوە دەیبینین بەیروتی پایتەختی لوبنانە کە بەشێکی کارەبای بە تەواوەتی بڕاوە، بەشێکی کارەبای هەیە، ئەوەیشی کە کارەبای بڕاوە بە دڵنیاییەوە ژێرخانی وزەی کارەبای وڵاتەکە یاخود شارەکە کراوەتە ئامانج و هەندێک ناوچە و جێگا هەیە کە کارەبای تایبەتی خۆیان هەیە، بەڵام ئەوەی کە لەلایەن وڵاتەکەوە بە دڵنیاییەوە کارەبای بۆ دابین کراوە زۆرێک لەو ناوچانە ئەمە لە کاتێکایە بەیروت شارێکی هێندە ڕۆشن و ڕووناک بوو دەوترا شەو و ڕۆژ وەکو یەک وایە لە شارەکەدا، بەڵام ئێستا شارێکی خامۆشی سوتماک، شارێکی دوای جەنگ، بەڵام هەمووی بەسەر یەکەوە نەسووتێنراوە، نەڕووخێنراوە و بەر مووشەک و هێرشەکان نەکەوتووە، تەنها ئەو بەرژەوەندییانەی کە لە ناوچەکەدا هەبوون و مەترسیدار بوون لەلایەن ئەو هێزانەوە پێویست بووە بکرێتە ئامانج، تەنها ئەو شوێنانە کراوەتە ئامانج، بەڵام لە بەیروتی پایتەخت و لە تەلئەبیب و لە قودس و لە چەند ناوچەیەکی کە هاوڵاتیانیش پێکراون و بوونەتە قوربانی پێکادانەکان. ئەمە تەلئەبیبە. تەلئەبیب لە چەند شەوی ڕابردوودا هێندە بە چڕی و بە مەترسیداری بۆردومان دەکرا و ئاراستەی موشەکەکان ئاراستەی ئەو شارە دەکرا، بەڕاستی لە دیمەنەکانیشدا مەترسیدار بوون و دیمەنەکان هەم لەلایەن ئاژانسە نێودەوڵەتیەکانەوە دەگوازرایەوە هەم لەلایەن هەندێک لە هاوڵاتیانی وڵاتەکە خۆیەوە دیمەنەکان بە بەردەوامی دەگیران و لە سۆشیال میدیا بڵاو دەکرانەوە، بەڵام ئەمەی کە ئێستە جێی سەرنجە لە تەلئەبیبیش هیچ پێکادانێک نییە و هیچ مووشەکێک ئاراستە ناکرێت هەم لەلایەن ئەو وڵاتەوە بەرپەرچ بدرێتەوە هەم لەلایەن لایەنی بەرامبەرەوە کە ئێرانە هیچ مووشەکێک ئاراستەی تەلئەبیب ناکرێت و بەگشتی ئەوەی کە دەتوانرێت قسە لەسەر دیمەنەکە بکرێت، شەوێکی ئارامە لە تەلئەبیب و هیچ پێکادان و مەترسییەک نابینرێت، بەڵام ئەوەی کە هەیە بابەتە گرنگەکە خۆپارێزی هاوڵاتیانە کە زۆرێک لە هاوڵاتیانی ئەو وڵاتانە بەڕاستی خۆیان لە حەشارگە و لە پەناگەکانی هەم حکومی و هەم ئەو پەناگانەی کە خۆیان دروستیان کردووە تیا دەمێنەوە و خۆیان دەپارێزن لە ناو وێستگەی میترۆکان و وێستگەی شەمەندەفەرەکان لەوێدا دەمێننەوە بۆ ئەوەی کە دوور بن لە مەترسیەکانی ئەو موشەکانی کە ئاراستەی وڵاتەکە دەکرێت بۆیە هەمیشە ڕاگەیاندن ئەو بابەتەیە یاخود ئەوەیە کە پێویستە هاوڵاتیان هۆشیار بکاتەوە لە هەر مەترسیەک و ڕاگەیاندن ببێتە فاکتەری بەهێزی هێورکردنەوەی هاوڵاتیان و پێویست ناکە هاوڵاتیان هیچ ترس و نیگەرانیەکیان هەبێ هەر لەسەر ئەو بابەتەی کە وتم هێزە ئەمنیەکان لە هەرێمی کوردستاندا بە تەواوەتی چاوکراون و هەرێمی کوردستانە پارێزن و لە ئێستادا هەرێمی کوردستان بە سلێمانی هەولێریشەوە بە شێوازێکی باش پارێزراوە هێزە ئەمنیەکانیش وتم لەوانەیە ڕاگەیەنراوی خۆیان هەبێت لە ئێستادا دەزگای ئاسایشی هەرێم ڕاگەیەنراوی هەبووە هەر ئەمشەو ڕایگەیاندووە کە ئەمشەو هەشتی سێی 2026 دوو جار لەسەر یەک بە چوار درۆن بارەگای هێزەکانی 70 و هەروەها بە دوو درۆن نزیک هەردوو بارەگای نەتەوە یەکگرتووەکان و نووسینگەی کونسوڵگەری تورکی لە شاری سلێمانی کراوەتە ئامانج. دەستبەجێ تیمەکانی دەزگای ئاسایشی هەرێم گەیشتوونەتە شوێنی هەردوو ڕووداوەکە و دەرکەوت ئەمشەو بە چوار درۆن بارەگای هێزەکانی 70 و هەروەها بە دوو درۆن نزیک بارەگای نەتەوە یەکگرتووەکان و نووسینگەی کونسوڵگەری تورکی لە شاری سلێمانی کراوەتە ئامانج و هێرشەکان هیچ زیانێکی مرۆیی نەبووە و لە ئێستاشدا لێکۆڵینەوەکان بەردەوامن، ئەمە ڕاگەیەنراوی دەزگای ئاسایشی هەرێم بوو سەبارەت بە ئەو ڕووداوانەی ئەم هێرشانی کە بەرەبەیانی زووی ئەمڕۆ بۆ سەر شاری سلێمانی ئەنجام درایەوە. سەرنجتان ڕاکێشمەوە بۆ لای ڕاگەیەنراوەکەی دەزگای ئاسایشی هەرێم سەبارەت بە ئەو هێرشە درۆنیانەی کە کرایە سەر هەریەکە لە ناوچەی فەرماندەی سلێمانی و نزیک نوێنەرایەتی نەتەوە یەکگرتووەکان لە سلێمانی و نزیک کونسوڵگەری تورکیا لە سلێمانی لە ڕاگەیەنراوەکەی دەزگای ئاسایشی هەرێم ئاڵێت ئەمشەو هەشتی سێی 2026 دوو جار لەسەر یەک و بە چوار درۆن بارەگای هێزەکانی 70 و هەروەها بە دوو درۆن نزیک هەردوو بارەگای نەتەوە یەکگرتووەکان و بارەگای کونسوڵگەری تورکی لە شاری سلێمانی کراوەتە ئامانج. دەست بەجێ تیمەکانی دەزگای ئاسایشی هەرێم گەیشتوونەتە شوێنی هەردوو ڕووداوەکە و لێکۆڵینەوەکان دەستی پێکردووە و لە هێرشەکەدا دەرکەوتووە کە. بە چوار درۆن هێرشەکان ئەنجام دراوە، هەریەکە لە بارەگاکانی هێزەکانی 70 و هەروەها بە دوو درۆن لە نزیک نوێنەرایەتی نەتەوە یەکگرتووەکان و نوێنەرایەتی کونسوڵگەری تورکی لە شاری سلێمانی کراوەتە ئامانج و هێرشەکان هیچ زیانێکی مرۆیی بەدوای خۆیدا نەهێناوە و لە ئێستاشدا لێکۆڵینەوەکان بەردەوامە و پەیامنێرانمان لە هەموو ناوچەکە بەردەوام ڕووماڵی دۆخەکە دەکەن و نوێترین زانیاریەکان بۆ ئێوە گوازنەوە. لەو بارەوە پەیامنێرمان بڕوا لە نزیک هۆتێل تایتانیک یاخود لە نزیک بارەگای نوێنەرایەتی نەتەوە یەکگرتووەکان لە سلێمانی زانیاری نوێی لایە. بڕوا ئەگەڕێمەوە لای تۆ چی هەیە؟ بەهزاد، جارێکی دیکە هێرش کرایەوە سەر بارەگای نەتەوە یەکگرتووەکان لە سلێمانی، واتە بۆ سێیەم جار هێرشی درۆنی کرایە سەر بارەگای نەتەوە یەکگرتووەکان لە سلێمانی کە دەکەوێتە پشتی هۆتێل تایتانیکەوە. هەڵبەت لە ئەنجامی ئەو سێ هێرشە بۆ سەر بارەگای نەتەوە یەکگرتووەکان هیچ زیانێکی گیانی نەبوو و بەزاد با ئەو بڵێم ئەو هێرشانانەی کە دەکرێنە سەر سلێمانی لە ڕێگەی درۆنەوە هیچیان ینی شوێنی هاوڵاتی ئاسایی بە ئامانج نەگیراون، تەنیا ئەو بارەگە بۆنە بارگەی نەتەوە یەکگرتووەکان و فەرماندەیی و با بڵێین بارەگاکانی کۆمەڵی زەحمەتکێشانی کوردستان بە ئامانج گیراون. ئەوەی کە هەیە یعنی باردۆخەکە لە سلێمانی ئاساییە، هیچ کەسێک بەهۆی هێرشە درۆنیەکانەوە گیانی لەدەست نەداوە. دەوترێت لە بارەگای پێشووی نەتەوە یەکگرتووەکان لە گەڕەکی ڕیعایە دەنگی درۆن دەبیستێ، بەڵام بەردەوام بەرپەرچی ئەو هێرشە درۆنیانە دەدرێتەوە و تاوەکو ئێستا ڕێگەیان نەداوە کە هێرش بکرێتە سەر بارەگای پێشووی نەتەوە یەکگرتووەکان. چەند هێرشێکی درۆنی هەبوون، بەڵام بەرپەرچدراونەتەوە و درۆنەکان نەیانتوانیوە کە ئامانجی خۆیان بپێکن. بە هەمان جۆر لە ئەو شوێنانی دیکە کە هەن ئێستا باردۆخەکە ئاساییە، یانی هێزە ئەمنیەکان و لایەنە پەیوەندیدارەکان دەڵێن کە پێویست ناکە هاوڵاتیانی سڤیل یاخود هاوڵاتیانی ئاسایی بترسن لەم دەنگی درۆنانەی کە بەسەر ئاسمانی سلێمانیدا دەسوڕێتەوە. هەتاوەکو ئێستاش یانی توانین بڵێین دەنگە ئەو دەنگانەیە کە دەنگە درۆنیەکان ئاسایی بوونەتەوە یاخود هێمن بوونەتەوە، کەمتر هەست بە دەنگی درۆن دەکەی لە ئاسمانی سلێمانی، بە تایبەت لە نزیک بارەگای پێشووی نەتەوە یەکگرتووەکان لە گەڕەکی ڕیعایە و شوێنەکانی دیکە کە پێشووتر دەنگی درۆنی تێدا دەبیسترا. بە هەمان جۆر لە ئێستا بەردەم ئوتێل تایتانیک بەربەست کراوە، هێزە ئەمنیەکان نایەڵن کە هیچ ئۆتۆمبێلێک بەویادا تێپەڕێت لەبەر بارودۆخی ئەمنی و گیانی هاوڵاتیان. ئەوەی کە هەیە دەتوانین بڵێین لە سلێمانی بارودۆخەکە ئاساییە، ئێستا سلێمانی ئارامە، هیچ مەترسیەک لە ئارادا نییە، ئەوەی کە هەیە تەنیا چەند دەنگێکی درۆنە لە چەند شوێنێک، ئەوانیش بەردەوام بەرپەرچیان دەدرێتەوە، نایەڵدرێت کە ئەو درۆنانە ئامانجی خۆیان بپێکن. ینی ئێستا لەسەر شەقامەکانیش دەبینین کە ینی چەند ئۆتۆمبیلێکی کەم لەسەر شەقامەکانن، ئەوان پابەندی ڕێنماییەکانن کە بۆ کاری زۆر زۆر گرنگ و پێویست نەبێت لە ماڵەکانیان نێنە دەرەوە بۆ ئەوی کە سەر و ماڵ و گیانی هەموان پارێزراو بێت و دەزگای ئاسایشی هەرێمیش بەردەوام بەردەوامە لە لێکۆڵینەوەکانیان، بەردەوامە لە ئەو ڕێکارانەی کە دەیگرنە بەر بۆ پاراستنی گیانی هاوڵاتیان، جا لە سەرجەم ئەو شوێنانەی کە دەنگی درۆنی تێدا دەبیسترا دەزگای ئاسایشی هەرێم و تیمەکانی ئاسایشی سلێمانی لە ئەو شوێنانن و بەردەوام هۆشداریش دەدەنە هاوڵاتیان کە نزیک ئەو شوێنانە نەکەونەوە، بەتایبەت ئێستا هەندێک شوێن هەیە کە یانی پێویستە هاوڵاتیان نزیکی نەبنەوە، بۆ نمونە بارەگای نەتەوە یەکگرتووەکانە کە دەکەوێتە پشتی ئۆتێل تایتانیک، بارەگای پێشووی نەتەوە یەکگرتووەکانە کە دەکەوێتە گردی بەرانان، بەتایبەت یانی ئەو ئێستا پێی دەڵێن ڕیعایە و فەرماندەییە، ئەم شوێنانە پێویستە هاوڵاتیان لێوی نزیک نەبنەوە، چونکە ئەو درۆنانەی کە بەسەر ئاسمانی سلێمانیدا دەسوڕێنەوە ئەو شوێنانە بە ئامانج دەگرن، هەرچەندە تاوەکو ئێستا یانی تەنیا توانراوە کە بارەگای نەتەوە یەکگرتووەکان بە ئامانج بگیرێت، لە سەرجەم شوێنەکانی دیکە کە هەوڵ دراوە هێرشی درۆنی بکرێتە سەر، بەرپەرچی هێرشە درۆنەکان دراوەتەوە و نەهێڵدراوە کە ئەو درۆنانە ئامانجی خۆیان بگرن و ئەوەی کە هەیە پێویستە هاوڵاتیان ئەنجامی بدەن ئەوەیە کە لە ماڵەکانیان نەیەنە دەرەوە، بە تایبەت بۆ ئەو شوێنانەی کە باسم لێوە کرد مەترسیدارە لێوەی بن و لە زڕگوێز و زڕگوێزەلەش یانی تاوەکو ئێستا توانین بڵێین بارودۆخەکە ئارام بووەتەوە ئەوە. باش یانی هەندێک زانیاری دیکەم بەدەست زۆر باشە زانیاریەکان کۆکەرەوە لە لای خۆت بڕوا جارێکیکە گەڕێمەوە لا لە ئێستادا من مەبەستمە زۆرترین زانیاری لەسەر هەموو ناوچەکان بخەمە ڕوو ئەڕۆمە لای ئەمیر ئەمیریش لە ناوچەیەکی دیکەیە ئەویش ئارامی بارودۆخی و ناوچەیە خاتە ڕوو وەکو لە ڕاگەیەنراوەکەی دەزگای ئاسایشدا ئاماژەی بۆ کردووە کە چەند درۆنێک بوون و هێرشە درۆنەکان ڕاگیران و درۆنەکان خراونەتە خوارەوە و ئێستا هیچ مەترسیەک نییە تەنها ئەوەی کە هەیە پێویستە هاوڵاتیان خۆیان خۆیان پارێزن لە ماڵەکانی خۆیان بمێنەوە. ئەمیر لای تۆ چی گرنگ هەیە؟ بەهزاد لە دوێن درەنگانی ئەم شەوە با بڵێین بە دیاریکراوی و هێرشانە دەستی پێکردووە چەند درۆنێک بوون بەپێی ڕاگەیاندراوەکەی ئاسایش بێت لە هێزەکانی 70 با بڵێن بە دیاریکراوی چەند کیلۆمەترێک دوور لە منەوە من لەسەر لە شەقامی ڕاپەڕینم چوار درۆن ویستویانە هێرش بکەنە سەر هێزەکانی 70 بەڵام هەر چواریان بەرپەرچدراونەتەوە واتە هەر چواریان بەرپەرچدراونەتەوە نەهێشتا ئامانجی خۆیان پێگە هەڵبەت ئەوسا ئەمەی کە ئێمە دەبینین بارودۆخەکە بە تەواوەتی ئارامە هەندێک جار دەنگی درۆن دەبیسترێت لە ئاسمانی ناوچەکەدا بەڵام دەنگەکە زۆر نییە و دەنگەکە نزیک نییە لە چاوانی پێشوو کە هەم بە هاوڵاتیان و شایەت حاڵەکان باسی دەکەن و هەمیش خۆمان گوێبیستی بووین لە چەند شوێنێک کە دەنگی درۆن زۆر بە نزمی هاو بەڵام ئێستا بارودۆخەکە بە تەواوەتی ئارام بۆتەوە ئێستا دەنگی درۆن ئەگەر بێت بە دووری دێت و کەمیشە دەنگی درۆنەکان دەنگی درۆنەکان زۆر نییە و ئەوەی کە هەبێ زانیاری وەک ئاماژەم پێکرد ئەو درۆنانەی کە ویستراوە بدرێت لە هێزەکانی 70 سەرجەمیان پوچەڵ کراونەتەوە سەرجەمیان لە ئاسمانەوە تەقێنراونەتەوە یاخود تەقێنراونەتەوە یاخود بەرپەرچدراونەتەوە ئەمە بە وردەکاری زیاتر لە داهاتوودا بڵاو دەکرێتەوە. بەڵام ئەوەی کە ئێستا مەبەستمە بیڵێم ئەوەیە کە وەک ئاماژەشت پێکرد ڕاستە ئێستا ڕەوشەکە ئارامە تا ڕادەیەک ئارامی بەخۆیەوە بینیوە بە تایبەتی لەم ناوچەی کە ئێستا منی لێم بەڵام ئەمە مانای ئەوە ناگەیەنێت کە هاوڵاتی با بێخەمی کوردوەتەنی پاڵی لێباتەوە نا لەم کاتانەدا وشیاری دەدرێت و سەرجەم لایەنەکان وشیاری ئەوەیان ناوە کە ئەم شەو بە تایبەتی شەوێکی سەخت دەبێت دەبێت هاوڵاتی ئاگادار بێت هاوڵاتی بۆ کاری پێویست نەبێت نەیەتە سەر شەقامەکان چونکە ئەمە لێکەوتەکانی جەنگە یعنی درۆنێک ئامانجێک ئەکرێ بەڵام شەر نییە هەموو هەموو ئەو ئامانجی کە هەیەی یاخود هەموو درۆنەکان ئامانجی خۆیان پێگەن لەوانەیە لەسەر جادە لەسەر شەقامەکان درۆنێ بکەوێتە خوارەوە شتێکی وا بکەوێتە خوارەوە بۆیە بۆ سەلامەتی گیانی هاوڵاتیان لەم کاتانەدا پێویستە هیچ هاوڵاتیەک بۆ کاری پێویست نەبێ هەرچەند ئەوەی کە منی بینم جموجۆڵ هەیە لەسەر شەقامەکان بەڵام جموجۆڵێکی کەمە لە چاو شەوانی پێشووە چونکە ئێرە یەکێکە لە شەقامە سەرەکیەکان و بە تایبەتی ئەم کاتانە کە بە بەردەوامی ئۆتۆمبیلێکی زۆری لێوە هاو بۆیە ئەمڕۆ ئەوەی کە منی ئەمیر ئەوەشمان لەبیر نەچێ بەڕاستی کەم بۆتەوە. ئەوەشمان لەبیر نەچێ کاتی شەوە درەنگە و ئێستا هاوڵاتیان چیەکەن لەسەر شەقامەکان دەنا بۆ کاری زۆر پێویست نەبێت نزیکی پارشێوە خەڵک وا هەڵەسێ بۆ پارشێو. بازادە خەمنیش ئەمەی ئەوە بڵێم ئەم شەقامە شەقامی سەرەکیە یعنی لە ڕۆژان جموجۆڵی زیاتری پێ بوو بەڵام ئەوەی کە هەیە من ئەیبینم یعنی کە هاتوچۆم لەم ناوایە کردووە ئەمشەو جموجۆڵەکە زۆر کەمترە لە چاو جارانە هەیە چونکە لێرەوە ینی با بڵێن خەتە بۆ چەمچەماڵ بۆ کەرکوک و ئەم کاتانەش بە بەردەوامی بەڵام ئێستا بەگشتی جموجۆڵێکی کەمتری هەڵبەت هۆکارەکەشی سەرەکیەکەی ئەوەیە کە هاوڵاتیەوە خۆی بپارێزێ هاوڵاتیەوە خۆی بپارێزێ و ئەمە مەسەلەکە خۆپاراستنە کە ئێمە زۆر لە پێشووتریشدا ئاماژەمان پێکرد کە لەم حاڵەتانەدا باشترین شت دەبێت کە لە ماڵەکانی خۆیاندا بمێنەوە بۆیە بەکۆی گشتی بەکۆی گشتی بارودۆخەکە بەم شێوەیە و ئەوەی کە هەیە هیچ شتێک جێگەی مەترسی نییە من دواییش پێم وتی بازاد هیچ ئامانجێک هاوڵاتی نییە یعنی لەم لەم شەڕانە لەم جەنگانە لەم بابەتانە ئامانج هاوڵاتی نییە بۆیە هاوڵاتی تەنها لەسەرێتی کە خۆی بپارێزێ و ئێستا بارودۆخەکە بە تەواوەتی ئارامە و دەنگی درۆنیش کەمێک پێش ئێستا ئێمە کەمێک دەنگی درۆنمانە بیست بەڵام لەو کاتەوەی کە من ڕاستەخۆکەم کردووە بە وردی گوێم هەڵخستووە بۆی کە بزانم دوایەوە دەنگی درۆن دێت هیچ دەنگێکی درۆن نییە و ئیشەڵا هەموو لایەکیش سەلامەتە بی. ئینشاڵا هەروا بێت ئەمیر وریابن لەگەڵ دەنگی ماتۆڕا لێتان تێک نەچێت بە دەنگی درۆن ناوی مەبەن پێچێت کە لە هەولێرەوە زانیاری نوێ گەیشتبێت بڕیار لە هەولێرەوە هەندێک زانیاری سەبارەت بە ڕەوشی هەولێرە خاتە ڕوو. بڕیار سڵاو لێبێ جارێکی کە ئەمەوێ بزانم لای تۆ چی هەیە لای تۆش دۆخەکە هێور بۆتەوە بە تەواوەتی یاخود نەخێر زانیاریەکی نوێ یاخود هێرشێکی نوێ هەیە. بەهزاد زیاتر لە سەعاتێک دەبێت ئاسمانی هەولێر تا ڕادەیەک ئارامی پێوە دیارە چونکە لە دوای ئەوەی کە سەعات دوازدەی شەوی ڕابردوو هیچ هێرشێکی نە مووشەکی نە درۆنی نەکراوەتە سەر ئاسمانی شاری هەولێر، بەڵام ئەوەی هەبوو لە ئێوارەی دوێنێ تاوەکو درەنگانی شەوی دوێنێ نزیکەی دە درۆن و مووشەک ئاراستەی هەولێر کران و سەرجەم ئەو مووشەک و درۆنانە لە ڕێگای سیستەمی بەرگری فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر کە ئەو سیستەمە ئی هێزەکانی ئەمریکایە کە گەورەترین بارەگای هێزەکانی ئەمریکا لە نێو فڕۆکەخانی نێودەوڵەتی ماوەی چەندین ساڵە، بە تایبەتی لە دوای. مەترسیەکانی شەڕی داعش ئەمریکا بارەگایەکی گەورەی لە نێو فڕۆکەخانەی نێودەوڵەتی هەبووە، بۆیە لەو کاتەوە سیستەمی بەرگری لە نێو فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر جێگیر کراوە. سەرجەمی ئەو هێرشانەی کە لە ئێوارەی دوێنێ تاوەکو درەنگانی شەوی ڕابردوو هەموو ئەو هێرشانە لەلایەن سیستەمی بەرگری فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر تێکشکێندراون، بەڵام ئەوەی جێی نیگەرانیە ترس و دڵەڕاوکێیەکی زۆری لەلای خەڵک دروست کردووە، ئەویش بەڕاستی کەوتنە خوارەوەی ئەو پاشماوەی درۆنانەیە لە گەڕەکەکانی هەولێر. یانی ئەمڕۆ دەمەوێت بە وردی باسی ئەو شوێنانەت بۆ بکەم کە ئەمشەو یانی بە دروستی لە ئێوارەی دوێنێ تاوەکو درەنگانی شەوی ڕابردوو درۆنی لێکەوتۆتە خوارەوە. لە بەحرکە درۆن کەوتۆتە خوارەوە پارچەی پاشماوەی درۆن، هەروەها لە گوندی گردەچاڵیش بە هەمان شێوە کەوتۆتە خوارەوە، لە گەڕەکی بەختیاری کەوتۆتە خوارەوە، لە گەڕەکی کوردستان کەوتۆتە خوارەوە، لە چەند گەڕەکێکی دیکەی هەولێریش پارچەی درۆن کەوتۆتە خوارەوە، هەموو ئەو شوێنانە یانی پارچەی درۆنی لێ کەوتۆتە خوارەوە، بەڵام بە گوێرەی ئەو ئامارانە و ئەو زانیاریانەی کە لە سەرچاوەی باوەڕپێکراوە وەرمانگرتووە لە لایەنی تەندروستی بەهۆی ئەو هێرشانەی کە لە ئێوارەی دوێنێ تاوەکو درەنگانی شەوی ڕابردوو کراوەتە سەر هەولێر هیچ کەسێک نە بریندار بووە نە گیانی لەدەستداوە واتە هیچ کەسێک نەبردراوەتە نەخۆشخانە بەهۆی ئەو موشەک و فڕۆکە بۆردومانی ئەو درۆنانەی کە پاشماوەکانیان لەلایەن سیستەمی بەرگری فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێرەوە تێکدەشکێندرێت، کەس نەبردراوەتە نەخۆشخانە و ئاماژە بەوەش بکەم تەنها زیانی مادی هەبووە لەو شوێنانەش کە زیانی مادی هەبووە لە کۆگایەکی تەنیشتی فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر کە زۆرینەی کۆمپانیاکان کۆگاکانیان لە لەوێ ماوەی چەندین ساڵە لەسەر ڕێگای هەولێر دهۆکە، ئەو کۆگایانە هاوکۆگای کۆمپانیاکانن، ئەو کۆگایە کە ئێوارەی ئەمڕۆ بەهۆی ئەو مووشەکەی کە ئاراستەی درۆنەکە کرابوو درۆنەک و لەگەڵ پارچەی درۆنەکەش بەر کۆگای کۆمپانیا کەوتبوون کە پارچەی یەدەگی ئۆتۆمبێل لەو کۆگایە هەبوو بۆ هۆی ئاگرێکی زۆر لەوێ کەوتبووەوە بۆ زیاتر لە چوار سەعات تیمەکانی بەرگری شارستانی هەولێر لەوێ بوون تاوەکو توانیان ئاگرەکە کۆنترۆل بکەن. هەروەها زیانەکانی دیکەش لە گەڕەکی بەختیاری زیان بەر چەند ماڵێک کەوتووە جام و پەنجەری چەند ماڵێک شکاوە لەوێ بەڵام وەکوتم هیچ زیانێکی گیانی نەبووە. جگە لەوە لە گەڕەکی کوردستانیش کە کەمێک بەر لە ئێستا ئێمە لە شوێنەکە بووین و شاید حاڵەکانیشمان دوان ئەوانیش باسیان لەوە کرد کە درۆنەکە بەر بینایەکی تەواونەکراو کەوتووە لە گەڕەکی کوردستان، بەڵام پارچەکانی بەربۆتەوە و لە کۆڵان کەوتووە. بەڕاستی بەهزاد یانی لەگەڵ ئەوەی کە ئێوارە دادێت لە هەولێر دۆخێکی نەخوازراو هەیە، ئەویش دۆخە نەخوازراوەکە ئەوەیە کە خەڵک تووشی ترس و دڵەڕاوکێیەکی یەجگار زۆر دەبێت، یانی هەر کاتێک درۆنەکان تێک دەشکێندرێن لەلایەن سیستەمی بەرگریەوە هەر ماڵێک چاوەڕێی ئەوەی دەکە پارچەی درۆنەکە بکەوتە کە ماڵەکەی ئەو یعنی هەموو خەڵک چاوەڕێی ئەوەیە پارچەی درۆنەکە بەر ماڵەکەی بکەوێ یعنی ترسەکان زۆر زۆرن و لەگەڵ ئەوەشدا لە نزیکی فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر کۆمەڵک کۆمەلگای نیشتەجێبوون هەیە لەوێ کە بە شێوەیەک کە لەگەڵ ئێوارە یان زۆربەی کاتەکانی دیکەش زۆربەی خەڵکی ئەوێ ینی ماڵەکانیان چۆڵ کردووە و شوێنی مانەوەیان چۆڵ کردووە چونکە بەردەوام ترس هەیە لەو کۆمەڵگا نیشتەجێبوونانەی لە نزیکی فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر و هەروەها کونسوڵخانەی ئەمریکاش کە لەسەر ڕێگای هەولێر پیمامە زیاتر لە چوار بۆ پێنج کۆمەڵگای نیشتەجێبوون لە دەوروبەری کونسوڵخانەی ئەمریکا هەیە، بە هەمان شێوە لەبەردەم لە لای فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێریش زیاتر لە 10 بۆ 15 کۆمەڵگای نیشتەجێبوون هەیە، یانی ئەمانە زیاتر ترسیان لێ نیشتووە، بەڵام لە چەند شەوی ڕابردوو یانی هێرشەکان جیاواز بوونە، ئەگەر پێشووتر پارچەی درۆنەکان لەو کۆمەڵگایە نیشتەجێبوونانە کەوتبایە خوارەوە، بەڵام ئێستا یانی دەتوانم بڵێم لەگەڵ دەستپێکردنی شەڕی نێوان ئیسرائیل ئەمریکا لەگەڵ ئێران زۆربەی گەڕەکەکانی هەولێر پارچەی درۆنی لێکەوتۆتە خوارەوە و بێگومان لە سەرەتای هێرشەکانیشەوە بریندار هەبوونە بەڵام ئەوەی شەوی ڕابردوو هیچ کەسێک بریندار نەبووە تەنها زیانی مادی هەبووە. زۆر باشە ئەوە هەواڵێکی خۆشە کە هیچ کەسێک بەو هۆیەوە نە گیانی لەدەستداوە و نە بریناریش بووە سەرەڕای ئەوەی کە زیانە مادیەکان بەردەوام بەر ناوچەی نیشتەجێبوونی چڕی هاوڵاتیانەکەی بەڵام خۆشببختیەکە ئەوەیە کە هیچ هاوڵاتیەک زەرەری گیانی. بەرنەکەوتووە، نە بریندار بووە نە گیانیشی لەدەستداوە. ئەمەی کە دەیبینین ئێستای شاری سلێمانیە، شاری سلێمانی ئارامە و هیچ دەنگێک نە هی تەقە و بەرپەرچدانەوەی هێزە ئەمنیەکان و هیچ درۆنێکیش لە ناوچەکەدا نییە و ئێستا ساتێکی ئارامە و هیچ پێکادان و هیچ دەنگێک لە ناوچەکەدا نابیسرێت. ئەوەی کە هەبوو چەند درۆنێک بوو وەکو دەزگای ئاسایشی هەرێمیش ئاماژەی بەوە کرد کە بە چەند درۆنێک هێرش کرا بۆ سەر هەم ناوچەی فەرماندەیی لە گەڕەکی ڕاپەڕینی شاری سلێمانی و هەم نوێنەرایەتی نەتەوە یەکگرتووەکان و نوێنەرایەتی کونسوڵگەری تورکیا لە شاری سلێمانی، بەڵام دواجار هەمویان خرانە خوارەوە و دۆخەکە لە ژێر کۆنترۆڵی هێزە ئەمنیەکاندایە و کەشێکی ئارام هەیە ئێستا لە سلێمانیدا و پێویست بە هیچ ترس و دڵەڕاوکێیەک ناکا و پەیامنێرانمان لە سەرجەم ناوچەکانەوە بە تایبەتی لە هەولێرەوە و لە سلێمانیەوە ئاماژەیان بۆ کرد کە لە ئێستادا سوپاس بۆخوا هەرێمی کوردستان ئارامە و هیچ موشەکێک و هیچ درۆنێکی خۆکوژی و هیچ بەرپەرچدانەوە و دەنگی تەقەیەک لە نێو شارەکاندا نابیسرێت، تەنها ئەوەی کە هەیە هاوڵاتیان پێویست ناکات ترس و دڵەڕاوکیان هەبێت و پەیامنێرانیشمان ئاماژەیان بەوە کرد کە ئەم جەنگە جەنگی وڵاتێک و هاوڵاتیانی مەدەنی لە شارەکاندا نییە، تەنها چەند بەرژەوەندیەکی وڵاتان بە تایبەتی نوێنەرایەتی وڵاتانی زلهێزی ناوچەکە کراوەتە ئامانج و هیچ زەرەر و زیانێک بەر هاوڵاتیان نەکەوتووە، هیچ قوربانییەک نییە، تەنها چەند ناوچەیەکی دیاریکراوی بە ئامانجگیراو کراوەتە ئامانج و هاوڵاتیان سەر و ماڵیان سەلامەتە، پێویست بە دڵەڕاوکێ ناکات، تەنها ئەوەی کە لەسەر هاوڵاتیانە لەم ناوچانە دوور کەونەوە و خۆیان خۆیان بپارێزن و دەزگای ئاسایشی هەرێمیش ئاماژەی بۆ کردووە کە دۆخەکە لە ئێستادا زۆر ئارامە. و هیچ زیانێکی مرۆیی نەبووە و لێکۆڵینەوەکان بە بەردەوامی لەسەر هێرش و پەلامارەکان هەر هەیە و هاوڵاتیان لە ئێستادا لەو ناوچانەی کە کرابوونە ئامانج هیچ دەنگێک نابیستن و لە ماڵەکانی خۆیانە بە شێوازێکی ئارام ژیانی خۆیانەکەن و دیمەنەکان ئەوەمان پێڵێن کە لە ئێستادا دۆخەکە بە تەواوەتی ئارام بۆتەوە. بەڵێ بەڕێزان ئەم دیمەنانەی کە ڕاستەوخۆ لەسەر شاشەی کوردستان نیوز پێکەوە ئەیبینین دیمەنی ڕاستەوخۆی شاری سلێمانیە ئەمە لە ئێستادا خۆشبەختانە شاری سلێمانی زۆر هێورە دۆخەکەی و هاوڵاتیان بە ئاسایی ژیانی خۆیان بەڕێ دەکەن وەک هەر پێشتریش بە ئاسایی ژیانی خۆیان بەڕێ کردووە بەڵام لە درەنگانی شەوی ڕابردوو و لە بەرەبەیانی ئەمڕۆوە چەند درۆنێک هێرشیان کردە سەر شاری سلێمانی، چەند ناوچەیەکی جیاوازیان کردە ئامانج، لە ناوچەی زڕگوێز و بەدیاریکراوی گوندی زڕگوێزەڵە کرایە ئامانج، چەند بارەگایەکی لێبوو لەوێ کرایە ئامانج و لە دوای ئەوەش لە فەرماندەیی هێزەکانی پێشمەرگە لە گەڕەکی ڕاپەڕین لەوێش چەند درۆنێک هێرشیان کردە سەر ئەو ناوچەیە، وەڵامی هێرشەکان درانەوە لەلایەن هێزە ئەمنیەکانەوە خرانە خوارەوە، لە پاشان لە بارەگای نوێنەرایەتی نەتەوە یەکگرتووەکان و نوێنەرایەتی کونسوڵگەری تورکیا کە لە یەک ناوچەدان ئەوێش کرایە ئامانج و بە چەند درۆنێک هێرش کرایە سەر ئەو ناوچەیەش. درۆنەکان لەو ناوچانەش خرانە خوارەوە، لەلایەن هێزە ئەمنیەکانەوە کۆنترۆڵی دۆخەکە کرا و لە ئێستادا دۆخەکە بە تەواوەتی هێوربۆتەوە. دیمەنەکان لەسەر شاشە ئەومان پێڵێن کە هیچ مەترسیەک هەم لەسەر ئەو ناوچەیە نییە و هەم لەسەر ئاسمانی سلێمانیش نییە. لە ئێستادا هاوڵاتیان لە دۆخێکی ئاساییدا ژیان دەگوزەرێنن و هیچ مەترسیەک لەسەر ناوچەکە نییە، هیچ دەنگێکی درۆنیش لە ئێستادا نابیسترێت و دەنگی بەرپەرچدانەوەی هێزە ئەمنیەکانیش بۆ ناوچەکە نابیسترێت و دەزگای ئاسایشی هەرێم ئەوەی ئاشکرا کرد کە لێکۆڵینەوە دەکەن لە بارودۆخی وردی هێرشەکان و هیچ بارودۆخێکی لەناکاو و زەرەری زیانی مرۆیی نەبووە. لە ئێستادا دۆناڵد ترەمپ وتاری خۆی هەیە، سەرنجتان ڕاکێشم بۆ لای وتەکانی ئەو.